من سەرەتا ئەم وتارەی دامەزراوەی ڤیمتان پێشکەشەکەم و دواتریش ئەچمە لای میوانەکانم. دیبەیتی زمانی ستانداردی کوردی، دەستکەوتەکان، دەرفەت و ئاڵنگارییەکان. دیبەیتی ستانداردی زمانی ستانداردی کوردی یەکێکی ترە لەو چالاکییە گرنگانەی هەموو ساڵێک دامەزراوەی فیم هاوشێوەی کار و چالاکییەکانی دیکەی ناو دامەزراوەکە وەکو پانێڵ و سیمینار و سیمپۆزیەم بەو پەڕی بایەخ و گرنگییەوە لێی دەڕوانێ و کەسانی شارەزا و پسپۆڕ پەیوەست بە بوارەکە بانگێشت دەکات و لەگەڵیدا زەمینەسازی تەواو و کەشێکی زانستی دەڕەخسێنێ تاوەکو بەو پەڕی ئازادییەوە ناوەڕۆکی بابەتەکان پێشکەشی ئامادەبوان بکرێت. گومانی تێدا نییە کەوا پرسی بەستاندارکردنی زمانی کوردی بە درێژایی چەندین ساڵی ڕابردوو، مشتومڕ و باسوخوازێکی زۆر گەرم و گوڕ و ئێجگار گەورەی بەدوای خۆیدا دروست کردووە و بەهۆیەوە چەندین ڕەهەندی جیاواز و ڕای جیاواز و دژبەیەکی لەنێو تاکەکانی کۆمەڵگەی کوردی لە هەر چوارپارچەی کوردستاندا خوڵقاندووە. وەک دەزانین ئەم پرسە یاخود ئەم بابەتە بنەڕەتییە هەنووکەییە بە تەنها وابەستە نییە بە کەسێک، لایەنێک، ئایدۆلۆجیایەکی دیاریکراو یاخود بە هەرێم و زاراوەیەکی تایبەتەوە. بەڵکو پرسێکی گشتی و نەتەوەییە بەلای هەر تاکێک کوردەوە وەک خەمێکی گەورە لێی دەڕوانن و دواجاریش هەر بەو هۆکارە سەرەکیانە گفتوگۆی لەبارەوە دەکەین. لە ڕاستیدا ئەم هەوڵە پیرۆزە کارێکی هێندە ئاسان و سانا نییە، پێویستی بە هەماهەنگی و هاوکاری سەرجەم لایەنەکان هەیە، بە تایبەت کەسانی دەستەبژێر و نوخبەی نێو بواری زمان و زمانناسی کوردی، تاوەکو لە ڕێگەیەوە گفتوگۆیەکی کراوە و لۆژیکیانە یەک بخەین، پاشان بەو پەڕی شکۆ و ڕێزەوە بیخەینە بەردەستی هەمووان. ئاشکرایە بە چەندین هۆکاری سیاسی یاخود هەڵکەوتەی جوگرافیای نیشتیمانەکەمان بە وڵاتانی دیکەوە، بەردەوام کۆمەڵێک مەترسی دەرەکی لەسەر زمانی کوردی دروست بووە، بەتایبەت کاریگەری زمانی وڵاتانی دراوسێ، فارسی و عەرەبی و تورکی، یاخود هەندێک لە زمانانی دیکەی دنیا لەوانە زمانی ئینگلیزی. هەر بۆیە لەلایەن لەلایەک لە پێناو پاراستنی زمانی کوردی لەو مەترسیە دەرەکی و چاوەڕوانکراوانە ئەم هەوڵە دەخەینە ڕوو تاوەکو بزانین لەم کات و ساتەدا دۆخی زمانی کوردی لە باشوور و سێ پارچەکەی دیکەی کوردستان لە چ ئاستێکدایە و دواڕۆژی بەرەو کوێ دەڕوات؟ ئایا دواڕۆژێکی پرشنگداری هەیە یاخود لەبەردەم مەترسییەکی گەورەدایە؟ لەلایەکی دیکەیش ئامانجی دیبەیتەکە بریتییە لە تاوتێکردن و خستنەڕووی پرسگەلێکی گرنگ سەبارەت بە زمانی کوردی وەکو، ئایا زمانی ستانداردی کوردیمان هەیە؟ ئەگەر هەیە لە چ قۆناغێکدایە؟ ئاڵنگارێکانی چین؟ وەرەو بەرەو کوێ دەڕوات؟ ئەگەر نییە بەرهەڵستییەکان چین بۆ پێکهێنانی ئەم زمانە ستانداردە و چۆن دەتوانین بەسەریاندا زاڵ بین؟ ڤیم دامەزراوەیەکی قازانجنەویستی ناحوکمییە، 2019 لە هەرێمی کوردستان دامەزراوە، بە دیدگایەکی فرە ڕەهەندەوە تواناکانی چڕکردۆتەوە بۆ دروستکردنی داهاتوویەکی گەشاوەتر بۆ تاکەکانی کۆمەڵگە. ڤیم هەوڵ دەدات ئەم کێشانە چارەسەر بکات کە کۆمەڵگە بەرەو ئاڕاستەیەکی نەرێنی دەبەن، هەروەها کاردەکات لە پێناو پاراستنی ژینگە و مافی ئاژەڵان و گەشەپێدانی کولتووری لە ناوچەکەدا. دامەزراوەی ڤیم یەک دامەزراوە و چەندین هەوڵ. ئازیزان دووبارە زۆر زۆر بەخێر بێن. دیارە ئەمە وتاری دامەزراوەی ڤیم بوو سەبارەت بە خۆشم کە هەرێم عوسمانم ناوە و مامۆستام لە زانکۆی سلێمانی دکتۆرام هەیە زۆر زۆر بەخێراتان ئەکەم دیارە ئەم دیبەیتی ئەمڕۆ بەڕێوە ئەچێت سێ ئازیز و خۆشەویست کە هەرسێکیان خەڵکی ڕۆژهەڵاتی کوردستانی خۆشەویستەمانن و سێ ئەزموون و سێ دیدگای جیاواز تا ڕادەیەک و سێ ئەکادیمی دڵسۆز بەو پەڕی ماندووبوونەوە ساڵانێکی زۆرە کاریان کردووە لەم پێناوەیا. وەک ئەزانن دیارە هەر پرسی زمان لە ڕاستیا پرسێکی زۆر زۆر گرنگە. مرۆڤ کە یەتە دنیاوە لە ڕاستیا وەک چۆن لە شوێنێکا لە دایک ئەبێت، لە کاتێکا لە دایک ئەبێ، ئاواش لە زمانێکا لە دایک ئەبێ. لەبەرئەوە زمان لە ڕاستیا شتێک نییە تۆ خۆت سەرەتا هەڵیبژێریت. بۆیە من زۆر جار لەگەڵ خوێندکارەکانیشما ئەڵێم یانی کاتێک کە مناڵ لە دایک ئەبێت هەموو ئەم دنیایە بە هی خۆی ئەزانێت و هەموو زمانەکانیشی تیایە. دواتر وردە وردە فێر ئەبێت، فێریان ئەکەین لە ڕاستیا کەلتورەکانیان فێر ئەکەین، زمانیش یەکێکە لەو کەلتورانە، فێریەکەین ئەمە ی خاڵەیە، ئەمە ی مامەیە، ئەمە ی فڵانە هی فیسارە، دەنا هەموو ئەم دنیایە بە ی خۆی ئەزانێ. بەڵام خۆتان ئەزانن ئێمە چۆن شارسازی ئەکەین، ئاواش پێویستمان بە زمانسازی هەیە، ئاواش پێویستمان بەوەیە پلانی زمان و سیاسەتی زمانمان هەبێ، کە زمانی ستاندارد یەکێکە لەو پلان و سیاسەتانە کە ئەتوانین مێژوویەکی دێرین لەو پلان و سیاسەتە لە سەرجەمی زمانەکانی دنیا ببینینەوە. سەبارەت بە زمانی کوردیش مامۆسایانم خۆیان پسپۆڕیان ئەوەیە، بەڵام لای جەنابتان ئاشکرایە کە لە نۆسەوسییەکانەوە کۆنفڕانس ئەکرێت تاوەکو ئێستا کە ئەمڕۆ ئێمە لە خزمەت جەنابتاناین بۆ هەمان پرس لە نۆسەوسییەکانەوە لە یەریڤان پێم وایە یەکەم جارە کە لەبارەی زمانی ستانداردی کوردی کار ئەکرێت، کاری زانستی مەبەست لێی، و دواتر لە 960 کە لە شەقلاوە کە گۆرانی شاعیر یەکێکە لەوانە کە شیعرێکیشی هەر بۆ ئەو کۆنفڕانسە بە ڕێگاوە بەرەو کۆنفڕانس لە 960 ەوە لە باشووری کوردستان دیسانەوە کۆنفڕانسی زانستی یاخود کۆنفڕانس بەڕێوە ئەچێت کاری زانستی و ئەتوانم بڵێم ئەگەر دە ساڵ جارێک نەبێت پانزە ساڵ جارێ یاخود جاری وا بووە لە ماوەی ساڵێکا چەندین کاری زانستی لەبارەی زمانی ستانداردەوە بەڕێوە چووە و بەتایبەتیش لە دوای ئەتوانین بڵێین دامەزرانی حکومەتی هەرێمی کوردستان یاخود ئەم سەربەخۆبوونی ئەم پارچەیە ئەم پرسە زۆرتر هەنووکەیی بۆتەوە زۆرتریش بەرپرسیارێتەکەی کەوتۆتە ئەستۆی ئەم بەشەی باشووری کوردستان بۆیە ئەمڕۆش دامەزراوەی ڤیم و مامۆسایانمان لێرە گفتوگۆ یاخود دیبەیتێک ئەکەین لەو بارەی زمانی ستانداردەوە هیوادارم کە جێی سەرنجتان بێت. من بۆ ئەوەی زۆر کاتی هاوڕێیانم نەخۆم بە جەنابی دکتۆر جەعفەر دەست پێ ئەکەم کە یەکەم کەس ئەو بابەتەکەی خۆیتان پێشکەش ئەکات و بە ئیجازەتان سوود لە مۆبایلەکە وەرەگرم تاوەکو ژیاننامەیەکی دکتۆر جەعفەرتان بە کورتی پێ بڵێم. جەنابی دکتۆر جەعفەر پڕۆفیسۆری تەواوە لە زانکۆی کارڵتۆن، دیارە خۆیان خەڵکی ڕۆژهەڵاتی کوردستانن و لە باری خزمایەتیشەوە لەگەڵ مامۆستا هێمنی گەورەی مەزن شاعیری گەورەمان ئامۆزان لەگەڵ ئەوە ئامۆزان و خۆشی شاعیر بووە و خۆشی ماوەیەکی زۆر سەرەتاکانی هەر بە نووسینی شیعر و ئەدەبیات دەستی پێ کردووە، بەڵام دواتر ڕێچکە ئەکادیمییە زانستییە پوختەکەی گرتووەتە بەر و لە 26 ساڵییە وڵاتی ئێران بەجێ ئەهێڵێت بەرەو تورکیا و لەوێشەوە بەرەو کەنەدا و تا ئێستا لە وڵاتی کەنەدا دەژی و بەردەوامە لە وانەوتنەوە. جەنابیان لە خوێندنی بەکالۆریۆس و دواتر ماستەر و دکتۆرا هەر لە ئەتوانین بڵێین کەنەدا و لە زانکۆی کارڵتۆن لە شاری ئۆتاوا لە وڵاتی کەنەدا درێژەیان ناوە و بوارە تایبەتەکەشیان زۆرتر کە ئیشیان لەسەر کردووە چەندین کتێب و زیاتر لە 40 توێژینەوەی ئەکادیمیان ئەنجام داوە لە بواری زمانناسی و بە تایبەت زمانناسی کۆمەڵایەتی کاریان کردووە و شیکاری ڕەخنەگرانە کە ئەوە بابەتێکی زۆر ڕەخنەگرانەی گوتار یانی discourse analysis کارێکی زۆر زۆر گەورەی کردووە لەو بوارەیە و چەندین خوێندکاری ماستەر و دکتۆرای پێگەیاندووە و هاوکاتیش لە چەندین زانکۆی تر لە وڵاتانی ئەوروپا و ئەمریکا و تەنانەت لە باشووری کوردستانیش ماوەیەک لە زانکۆی سۆران وەکو مامۆستای میوان خزمەتی کردووە. هەگبەکەی ماشەڵا زۆرە و هیوادارین زۆرتریش بێت کە بەردەوامە و من هەمیشە پێڵم ڕۆحێتێکی گەنجانەی وێنە باشە هەیە کە بەردەوام وەکو گەنجێکی تازە لە کۆششایت هیوادارین هەگبەکەی تر دەوڵەمەند ئەوەندەی تر دەوڵەمەند بێت ئەمڕۆ کاک دکتۆر بابەتێکی تایبەتی ئامادە کردووە کە پێی باش بوو بە سلاید پێشکەشتان کا، بەڵام دوێنێ کە لێرە بووین هاوڕێیان پێیان باش بوو کە ئەکرێ سوود لە لاپتۆپ وەرگرێ لەبەردەمیا، بەڵام بۆی کە لەگەڵ جەنابتانە لە کۆنتاکتی ڕاستەوخۆیا بێت سوودمان لە شاشە وەرنەگرت. بابەتەکەی هەر زۆرتر پەیوەستە بێتەوە بە زمانناسی کۆمەڵایەتی، ڕوانگەیەکی تایبەتی هەیە بۆ. زمانی ستاندارد کە خۆی لەوەیا ئەبینێتەوە زۆرتر لەگەڵ جووت ستانداردایە یاخود دوو زار وەکو ستاندارد وەربگیرێت. ئێمە دەرفەتەکە بە خۆی ئەیین، من حەز ناکەم ئەو پوختەی کە بۆ ئێمەی ناردووە لەگەڵتانا هاوبەشی پێ بکەم، لە درێژەیا خۆی بە جەنابتیان ئەگەیەنێ و ئێستاش ماوەی 25 خولەک بۆ جەنابی کاک دکتۆر ئەبێت و با بفەرموێت. زۆر سپاس دکتۆر هەرێم. زۆر سپاس بۆ دامەزراوەی ڤیم کە ئەم دانیشتنەی ڕێکخست. ئەوە نیشانەوەیە کە ئێستاش زۆرمان تێدا هەن، گەر نەڵێین هەموومان لە خەمی زمانی کوردیداین. دەستخۆشیان لێ دەکەم. زۆر زۆر سپاس بۆ میوانداریان. زۆر زۆر سپاس بۆ ئێوە کە هاتوونە ئێرە گوێ لە ئێمە بگرن. هیوادارم وەکو دکتۆر هەرێم کوتی دانیشتنێکی بەسوود بێ. من لێرە بەڕاستی دەمەوێ باسی ئەوە بکەم لێرە و لەوێ دەبیسین کە زمانی کوردی ستاندارد نییە، شێوەزارێکی ستانداردمان نییە تا ئێستا. تەنانەت لەو چەند ڤیدیۆی کە چەند بەڕێزێک زۆر زۆر سپاسیان دەکەم کە زۆر بەڕێکوپێکی بانگەشەیان کرد بۆ ئەم دانیشتنە، بۆ ئەم بۆنەیە، لەوێشدا تەنانەت ئەگەر سەرنجتان دابێ باسی ئەوە دەکرێت کە ئێمە ئەوە زیاتر لە سی ساڵە لێرە هەرێمێکی خۆمان هەڵدەسوڕێنین بەڵام نەمانتوانیوە زمانێکی ستاندارد دروست بکەین و ئەوە جێی داخە. من لێرە دەمەوێت بڵێم کە بەڕاستی ئێمە زمانی ستانداردمان هەیە کە وا دیارە لێرە دەبێ پێناسەی جیا کرابێ بۆ زمانی ستاندارد، بۆیە نەک تەنیا ڕای من، بەڵکو ڕای زۆرێک لە شارەزایانیش ئەمەیە کە زمانی ستاندارد هەیە، کورد زمانی ستانداردی هەیە، نەک یەکی هەیە، دوو هەیە ئێستا. دکتۆر ئەمیر حەسەنپوور زیندوویاد، پرۆفسۆر ئەمیر حەسەنپوور دکتۆراکەی 1989 لە ئەمریکا پێشکەش کرد، لەوێدا ئەو دوای ئەوەی کە نزیکەی دە ساڵان لەو بابەتەی کۆڵیەوە بەو ئاکامە گەیشت کە زمانی کوردی چ پێمان خۆش بێ و چ پێمان ناخۆش بێ دوو ستانداردی لێ پەیدا بووە. جا من باسی ئەوە دەکەم، بەڵام بۆ ئەوە کە باسی ئەوە بکەم ئەگەر ڕێگام بدەن من هەندێک باسی تیۆری دەکەم زمانی ستاندارد چییە، چونکە بەهەرحاڵ ئەمە شتێکە لە ڕۆژاواوە هاتووە. چەمکەکە، زمانی ستاندارد، خوێندنەوەی زۆری بۆ کراوە، بە تایبەت لە پەنجاکانەوە، هەندێک باسی ئەمانە دەکەم، پاشان باسی چەند نموونەیەک دەکەم کە هەر نەتەوەیەک چۆن بە پێی هەلومەرجی مێژوویی و سیاسی و کۆمەڵایەتی و ئابووری تەنانەت خۆی زمانی ستاندارد کردووە. جا زمانێک وەکوو فەرانسە کە نموونەیە و ئاوێکی ڕشت کە وڵاتانی وەکوو تورکیە و ئێرانیش وەدوای کەوتن بۆ پەڕاوێز خستنی زمانە کەمینە کراوەکان، بەڵام وڵاتی وەکوو نۆروێژیشمان هەیە کە هەتا ئەمڕۆش دوو شێوەزاری ستانداردی هەیە، جووت ستانداردی هەیە کە هەردووکیان یەک زمانن بەڕاستی. یان بێلژیک سێی هەیە، سویسرا چواری هەیە، کاتالۆنەکان کە وڵاتی سەربەخۆش نین ئەوانیش سێ یان چواریان هەیە. باسی ئەو شتانە دەکەم، بەڵام زۆرتر باسی زمانی کوردی و هەلومەرجی کوردستان هەرچەند من بڕێک باسی دەکەم، بەڵام زۆرتر بۆ دۆستانی بەڕێزم دێڵمەوە کە ئەوان زۆرتر باسی ئێمە بکەن. با یەک شتیش بڵێم بەر لەوەی کە وتارەکەم باس بکەم، بەڕاستی من زۆر حەزم دەکرد کە هەر ڕۆژهەڵاتی لێرە نەبین، هەرچەند کە دکتۆر هەرێم باسی کرد بەهەرحاڵ هەموومان کوردین، بەڵام بەڕاستی بەدڵەوەم حەز دەکرد کە وانەبوایە، جا بۆیە هیوادارین بتوانین بڕێک دەرفەت بدەین، ڕامانگرە گەر زۆری لەسەر ڕۆیشتین بەقەولی موکریانی دەڵا ئەو بۆ ئەوە کە لە ئێوەش ببیسین، چونکە بەڕاستی زمانی ئێوەیە، بەتایبەت هەلومەرجەکە ئی ئێرەیە، ئی باشووری کوردستانە، ئی هەرێمی کوردستانی ئازیزە، ئێوەن کە دەبێت تەما بگرن لەسەر ئەو شتانە. ئێمە وەکوو ئەکادمی باسی بابەتەکە بابەتەکە دەکەین، بە تایبەت من بۆ خۆم باسی ئەوە دەکەم کە ئەزموونی وڵاتانی دیکە چ بۆ، نەتەوەکانی دیکە چ بۆ زۆرتر. زۆرتریش ورد دەبمەوە لەسەر کوردیی ناوەندی، هەرچەند لە هەنگاوێکدا ناچارم باسی ئەوەش بکەم کە چۆن کورمانجی یان لێرە بادینیش توانیوێتی خۆی ستاندارد بکا. بە گشتی من بڕوام وایە کە زمانی کوردی ئێستا دوو شێوە ستانداردی گەنجی هەیە. پێم خۆشە ئەو وشە گەنجە بە ڕاستی ورد بمەوە لەسەری. دوایە باسی ئەوە دەکەم پۆلێنبەندیمان هەیە ئێمە کە زمانی ستاندارد جیاوازە لە هەر شوێنێک، پاشان کەی دەستی پێکردووە، لە چ قۆناغێکدا و کەی تەواو دەبێ، هیچ کات تەواو نابێ. با لە ئێستاوە بڵێم ستانداردبوونی زمانێک، هیچ زمانێک تا ئێستا تەواو نەبووە. قەتیش تەواو نابێ. جەیمز مێلرۆی، یەکێک لە بەناوبانگترین کۆمەڵناسانی زمان دەڵێ، تەنیا زمانێکی مردوو دەتوانێ بڵێ من تەواو ستاندارد بووم. زمان چییە؟ با باسی ئەوە بکەم بە کورتی. زمان بۆ من بریتییە لە سیستمێکی ئیشارە، دەنگ، ئاماژە، کە بە شێوەیەکی یاسامەند ڕێکخراوە بۆ سێ مەبەست، بۆ پێوەندی گرتن، زۆربەمان وابزانم بڕوامان بەمە هەیە، بەڵام زمان زۆرتر لەمەیە. زمان هەروەها کەرەسەی دنیادیتنە، کەرەسەی خوێندنەوەی خۆمان و دنیایە، ناسنامەیە. لەگەڵ ئەمەشدا ئامرازێکە، ئامرازێکی کارایە، نەک هەر ئەوەی کە ئامرازێک بێ بەس شتێک بگوازێتەوە، بەڵکو ئامرازێکی کارایە. ئێمە کاتێک چیرۆکێک دەگێڕینەوە، دنیا لەسەر ڕاساز دەکەینەوە. کە بۆنەیەک بە زمان دەگێڕینەوە، ئەو جۆرەی دەگێڕینەوە کە ئێمە دنیا دەبینین، نەک بەو جۆرەی کە ڕووی داوە. زۆربەی کاتان ئەمەیە. هەموومان تەعبیر و لێکدانەوە و بۆچوونی خۆمان دەنێو چیرۆکەکانمان داوێین. هەر لەبەرئەوەشە کە بەڕاستی ئێمە مرۆڤین، ئینسانین، لەگەڵ ئەوانی تر جیاوازین. زمان، ڕابرت کوپەر یەکێکی دیکە لە بیرەوانان و دامەزرێنەرانی بواری سیاسەتی سیاسەت و پلانی زمانی، دەڵێ زمان بنەڕەتیترین دامەزراوەی کۆمەڵگەیە. نەک لەبەر ئەوەی کە یەکەم ئەنیستیتۆیە، یەکەم دامەزراوەیە کە ئێمە لەگەڵی ئاشنا دەبین، هەر ئەوەی کە دوکتور هەرێم باسی کرد کە چۆن منداڵ زمانێک وەردەگرێ. ئەڵبەتە من لەگەڵ ئەوەدا نیم کە ئێمە زمانی فێر دەکەین. منداڵ زمانی ژینگەی خۆی وەردەگرێ. بمانهەوێ و نەمانهەوێ وەری دەگرێ. ئەوەی کە ئێمە فێری دەکەین ئەوە زمانێکی ترە، زمانی ستاندارد، زمانی نووسین. ئەوە لە فێرگە فێر دەبێ. بەڵام ئەوی تر بۆ خۆی وەردەگرێ. نۆم چامسکی زۆر لەسەرەوە ڕاستیش دەکا، زۆریش جدییە کە جیاوازی هەیە لە نێوان وەرگرتن و فێربوون یا فێرکردن. جا زمانی دایک بە تایبەت لەبەرئەوە گرینگ نییە چونکە یەکەم دامەزراوەیە ئێمە تووشی دەبین، بەڵکو یەکەم دامەزراوەیە، دامەزراوەیەکیشە کە بە ڕێگای ئەوەوە ئێمە هەموو دامەزراوەکانی تر دەناسین. بۆ وێنە بیر لە یاسا بکەنەوە، چۆن ئێمە دەزانین یاسا چییە؟ چۆن دەزانین کە تابلۆی ڕاوەستان بوەستە ببینین ڕادەوەستین؟ لە ڕێگای زمانەوە فێر بووین. لە ڕێگای ئیشارەوە، لە ڕێگای تابڵۆوە. دەنا پێشتر نەماندەزانی ئەوە چیە. چۆن دەزانین ئەوەی تۆ باست کرد، بە کێ بڵێین خاڵە، کامی ئی مامەیە، کامی ئی خاڵەیە، کامی ئی منە، کامی ئی تۆیە. هەموو بە ڕێگای زمانەوە، لە ڕێگای چیرۆکەکانەوە. جیاوازی نێوان دیالەکت و زمان، چونکە کە باسی زمانی کوردی دەکەین ئەو شتانە دێتە گۆڕێ. تا ئێستا من وەکو پسپۆڕێکی بواری کۆمەڵناسی زمان کە هەموو ساڵێ وانە دەڵێمەوە لە کەنەدا لەم بوارەدا، تا ئێستا ئێمەش مێتۆدێکمان نییە، شێوازێکمان نییە کە بڵێین ئەمە بە شێوەیەکی زانستی و ئەکادیمی زمانە، ئەمە دیالەکتە، ئەمە زارە. نیمانە. چەندین شێوەمان هەیە، بەڵام هەموو شێوازەکان خەلەلیان تێدا هەیە، بۆشاییان تێدا هەیە، گرفتیان هەیە. لەبەر ئەوە زانایانی کۆمەڵناسی زمان گەیشتوونە ئەو قەناعەتە کە بە ئینگلیسی پێی دەڵێن language variety. ئەمن دامناوە شێوەزار کە وابزانم دۆستانێوەش زۆری هەر ئەو زاراوەیە بەکار دێنن. شێوەزار. لەبەرئەوە ئەمڕۆ زۆر جار دەڵێم شێوەزار، جارجاریش دەڵێم زمان لەبەرئەوەی کە دانیشتنەکەمان باسی زمانی ستانداردە. ماکس واینڕایخ یەکێک لە زمان زانایانی کۆمەڵناسی زمان شتێکی جوانی هەیە کە دەڵێ لێی دەپرسن جیاوازی زمان و دایەلەکت چییە؟ دەڵێ زمان دایەلەکتێکە، زارێکە کە لەشکری هەیە. مەبەستی چیە؟ مەبەستی ئەوەیە گەر حکوومەتت هەبوو، عەسکەرت هەبوو، ئەرتەشت هەبوو، جەیشت هەبوو، زمانی بۆ سویدی و نۆروێژی زۆر بە ئاسانی لە یەکتر تێدەگەن. هیچیان ناچار نین بچێتە سەر زمانەکەی ئەوی تر. بە چاوی خۆم دیتوومە زۆر جاران. کەچی دوو زمانی جیاوازن. بۆ؟ چونکە دوو وڵاتی جیاوازیان هەیە. لەبەرئەوە ئەوەی کە کام دایالەکتە کام زمانە بەڕاستی تەنیا خەڵک ڕێگامان هەر ئەوەیە لە خەڵکێک بپرسی. ئەوەی تۆ قسەی پێ دەکەی چییە؟ چی پێ دەڵێی و چییە؟ ڕێگای دیموکراتیکی دیکە نییە. هەر ڕێگایەکی دیکە بێ خۆداسەپاندن دەبێ بەداخەوە. زمانی ستاندارد چییە ئێستا؟ زمانی ستاندارد شێوەزارێکی زمانی کە یەکدەست کرابێت، کۆدێندرابێت بەهۆی فەرهەنگەکانەوە و سەرچاوە و ڕێبەرە ڕێزمانییەکانیەوە. واتە شێوەزارێک کە ڕێزمانی بۆ نووسرابێتەوە، قامووسیشی هەبێ، قامووسێک کە جێگای متمانەی کۆمەڵگەیەک بێ، پرسی پێ بکەن و کەلکی لێ وەربگیرێ لە سێ بواری زۆر گرینگ و زەقدا. یەکیان پەروەردە، بە تایبەت پێی بخوێندرێ، نەک ئەوەی کە وانە بێ لە فێرگەیەک، پێی بخوێندرێ، زمانی کارگێڕی حکوومەت بێ، میدیاش کەلکی لێ وەربگیرێ. ئەمڕۆ دەتوانی بڵێی سۆشیال میدیاش کەلکی لێ وەربگرێ، ئینستگرام، تیک تاک، هەموو ئەمانە. پاشان کەمترین ڕێژەی جیاوازی و جۆراوجۆری و زۆرترین ڕێژەی هاوشێوەیی و یەکدەستبوونی تێدا بێ و ئەوپەڕ سنووری بێ، ئەوپەڕ ناوچەیی بێ و لە کۆمەڵگاشدا وەرگیرابێ، ڕەزامەندی کۆمەڵگەی لەسەر بێ. ئەگەر ئەمانەی هەبێ ئەو تایبەتمەندیانە، ئەوە دەتوانی بڵێی زمانێکی ستانداردە. هەموو زار و بنزارێک دەتوانێ ستاندارد بێ. هێندێک جار ئێستا لێرە ئۆتۆنۆمی هەیە، نزیک بە ئەوەی کە من دەیبینم نزیک بە سەربەخۆیی، بەڵام لە هێندێک شوێنی تر وەکوو لە ڕۆژهەڵاتەکەی من ئێستاش بیانووی دەسەڵاتداران ئەوەیە کە تۆ زمانێکی ستانداردت نییە، تۆ ناتوانی ستاندارد بی. چاو لێ بکە ئەو هەموو شێوەزارەت هەیە، ئەو هەموو لەهجەت هەیە، ئەو هەموو دیالێکتەت هەیە. تۆ ناتوانی ببێ زمانی فێرگە، تۆ ناتوانی ببێ زمانی زانست. بەڵام هەموو زمانناسانی دنیا پێمان دەڵێن هەموو زمانێک، هەموو زارێک، هەموو بنزارێک بۆی هەیە ستاندارد بێ، بەو مەرجە کە کۆمەڵگە بیهەوێ و بەو مەرجە کە خزمەتی پێ بکرێ. زمانی ستاندارد پێویستە یان نا؟ هەندێک پێیان وایە پێویست نییە. بۆچی پێویست نییە؟ لەبەر ئەوەی کە لەوانەیە ببێتە هۆی پەڕاوێزخستنی شێوەزارەکانی تر، تەنانەت زمانی تر، وەکی بۆ وێنە وەکوو ئێوە دەزانن لە تورکیا دیتوومانە. وەرگرتنی ڕەزامەندی سەردەمانێک ئاسان بوو. سەردەمانێک ئاسان بوو. وڵ کێمڵکا، بیرەوانی گەورەی کەنەدی، ئەوانەی لە بواری کازمۆپۆڵیتنیزم و ناشناڵیزم و ئەوانەدا دراسایان کردووە، وڵ کێمڵکا دەناسن. وڵ کێمڵکا شتێکی جوانی هەیە، دەڵێ لە سەردەمی فەرانسادا کە زمانی پاریس ڕاگەیەندرا وەکوو زمانی ڕەسمی ئەو وڵاتە، زۆر ئاسان بوو. نە شۆڕش بەپا بوو، نە ڕاپەڕین ساز بوو، 11 زمانی دیکەشی لێ بوو، بڕێتنی، پرۆڤنسیال، باسک، ئەمانە هەموو زمانی جیاواز بوون لە فەڕانسەیی، بەڵام بە بێدەنگی جێبەجێ بوو. بۆ؟ لەبەر ئەوەی کە تێکتاک لە گۆڕەدا نەبوو. لەبەر ئەوەی کە هەر کەسە تەلەفونێکی بەدەستەوە نەبوو، کە هەر ئێستا لەوانەیە وێنەک لە من بگرن، بچێ بۆ سوێد، بڵێن فڵان کەس لێرەیە و خەریکە باسی جووت ستانداردی کوردی دەکا. ئەو دەمی ئەو شتانە نەبوو. دوای شەش مانگ لەوانە بوو دەنگ و باس بگاتە برێتنی، بڵێن پاریسی فەڕان زمانی فەڕانسەیی پاریس بوو بە ڕەسمی. لەوانەیە ئەویش کوردی جا من چ بکەم تازە درەنگە. تازەوە شەش مانگ تێپەڕیوە و فێرگەش دەستی پێکرد بەو زمانە. سەردەمەکە جیاوازە ئێستا. زمانێکی ستاندارد ڕەنگە دەست و باڵی زمانێک ببەستێت و هەندێک پێیان وایە داهێنانی زمانی لێ وەربگرێ. بۆ وێنە ئەوانەی ئەدەبی ئینگلیزیان خوێندووە ڕەنگە ئاشنا بن لەگەڵ جەیمس جۆیس Finnegans Wake کە ئینگلیزییەکی سەیر و سەمەرەیە. دەڵێن ئەگەر زمان زۆر ستاندارد بکرێ و کۆنترۆڵ بکرێ ئەودەم جەیمس جۆیسێکت ناوێتەوە لە زمانێکی دیکەدا. چونکە بە تایبەت ڕۆمان، چیرۆک ئەمانە دەبێ زمانی سەربەستیان هەبێ. هونەر دەبێ سەربەست بێ. دەنا نابێتە هونەر. ستاندارد کردن ناوەستێ، هەندێک ماندوو دەبن، بەڵام جاشوا فێشمن پێمان دەڵێ، ستاندارد کردن یان ئەبێ خۆی لێدەی، ئەگەر خۆت لێدا دەبێ خۆت دابنێی هەتا کۆتایی، هەتا ئەو ڕۆژەی هەی لەو ئیشەدای کاری لەسەر بکەی. ناتوانی بڵێی ئەوە پێنج ساڵم کار لەسەر کرد، دەبێ ئێستا ستاندارد بووبێ بەجێی بێڵم، شتی وا نیە. جا لەبەر ئەوە هەندێک هەر خۆی لێ نادەن. بەڵام ستاندارد کردن پێویستە بۆ؟ لەبەر ئەوەی کە بمانهەوێ و نەمانهەوێ، هەر ئەوەی کە کوتم ئێستا چۆن بۆ وێنە لە شوێنێکی وەکوو ڕۆژهەڵات بیر لە زمانی کوردی دەکەنەوە کە چونکە ستانداردێکی نییە ئەوان دەڵێن کەوابوو زمان نییە. لەهجەن. ستانداردکردن ڕەوایەتی دەدا بە هەبوونی زمانێک. ئەوە لە تەواوی دنیا هەیە. زمان هێمای نەتەوە و نەتەوایەتییە، بمانهەوێ و نەمانهەوێ. جا هەندێک لەوانەیە یەکێک بە ئەمە بڵێ قەوم، گروپی ئیتنیکی، یان نەتەوە، یان نەتەوایەتی. بەڵام زمان ئەو پێناسەیە دەکات. بە قسەی مایکڵ هاڵەدەی، تۆ دەتوانی، ئەوانەی زمانەوانی کارەکی دەخوێنن مایکڵ هاڵەدەی دەناسن، ئەگەر دەتوانی لە زۆر شوێنان خۆ لە قەرەی زمانی ستاندارد نەدەی، بڵێ قەی ناکا خەڵک چۆنی پێ خۆشە با وا بکا، میدیا پێی خۆشە بە بادینی و کوردیی ناوەندی دەنگ و باس دەڵێ کەیفی خۆیەتی، بەڵام کە هاتیە فێرگە ناچاری تەما بگری. دوو زمانە، یەک زمانە، چییە؟ دەبێ تەما بگری. هەرچەند لەو دوایانەدا شوێنێکی وەکوو کۆرسیکا، ساردینیا، ئەوانە ئەو تمایە ناگرن، بەڵکوو هەر خوێندکارێک بۆی هەیە وتارەکەی بە هەر شێوەزارێک پێی خۆشە بنووسێ. بەڵام دوایە پرسیار دێتە گۆڕێ دەی مامۆستاکە چۆنە؟ دیگە مامۆستاکە ئەو شێوەزارەی ئەو نەزانێ. ئەمانەش ئالنگاری خۆی هەیە. زمانی ستاندارد دەتوانێ پەناگایەک بێ، هاناگایەک بێ بۆ شێوەزارەکانی دیکە، بەو زارانەی کە ماڵ و حاڵیان نییە یا بەو زار و زاراوانەی کە حاشایان لێ دەکرێ. شێوەزارێکی ستاندارد دەتوانێ شانازی بۆ ئەوانیش وەدەست بێنێ و ڕەوایەتییان پێ بدا. بەم جۆرە مانەوە و بەهێزبوونی شێوەزارەکان بە شێوەیەکی باشتر مسۆگەر بکات. کەوابوو پێویستە. لە پەنجاکانەوە زۆر خوێندنەوە لەسەر ئەوە کراوە. کڵاس، مەسەلەن بۆ وێنە لە 52 یەکەم جار لە ئەمریکا باسی ستاندارد ستانداردبوونی ئاڵمانی کرد. چ لە ئاڵمان چ لە ئاڵمانەکانی ئەمریکا چۆنی دەخوێنن. بە دوای ئەودا ئاینر هۆگنی نۆرویجی زۆر بەنێوبانگ بوو، تا ئەمڕۆش زۆر بەنێوبانگە، هەرچەند ئەویشە لە ئەمریکا دەژیا، بەڵام چونکە وڵاتەکەی خۆی وڵاتی زگماکی خۆی، نۆرویج، دوو شێوەزاری کرد بۆ ستاندارد و ڕەسمی کرد بۆ فەرمی، لەبەرئەوە زۆر بۆی گرینگ بوو کە ئەم ئەمە لێک بداتەوە کە چۆن شتی وا دەبێ. ئیتر دوایی ئەمە زۆرتر گۆڕا، ستاندارد کردن، تیۆری ستاندارد کردن ئەو بوارە گۆڕا بۆ بواری سیاسەت و پلانی زمانی کە ئیتر کە گەلێک بیرەوان وەکوو ڕابرت کوپر و جەیمز بۆرۆی و تۆمەس گودنوب کانگس و ڕابرت فڵپسن و هەموو ئەوانە زۆر شتیان نووسی کە زۆریشیان بەڕاست زۆر دۆستی باشی کورد بوون بە تایبەت لێرە پێم خۆشە ناوی پرۆفسۆر تۆمەس گودنوب کانگس بێنم کە دوو ساڵ لەمەوبەر بەداخەوە بەجێهێشتین کە یەکەم کەس بوو لە هەشتاکاندا ئەو ستەم و زوڵمەی کە لە زمانی کوردی بە تایبەت لە تورکیا دەکرا لە قاویدا لە نێو ئەدەبی ئینگلیزی و سکاندنیڤیا تەواوی دنیای تێگەیاند. سەردانی ئێرەشی کردەوە بەڕاست لە نەوەتەکاندا هات هەر لە سەرەتای حکوومەتی هەرێمدا هات هەندێک خوێندنەوەی کرد لێرە. بۆ هۆگن چوار دانە قۆناغ دەبێت تێپەڕ کرێ. یەک، تۆ ناچاری شێوەزارێک یا زارێک هەڵبژێری کە لێرەش هەندێک شێواز هەیە. باسکەکان بۆ وێنە پێنج شێوەزاریان هەبوو، لە باتی ئەوەی کە یەک هەڵبژێرن و دایسەپێنن، یەکیان دروست کرد، بەڵام لەسەر ئەساسی شێوەزارە ناوەڕاستەکە. بەڵام کەلکیان لە هەموو شێوەزارەکانی تر وەرگرت و دروستیان کرد. ئەمە کەیسێکی زۆر ناوازەیەی باسکەکان. ئەو کاتی هەستی نیشتمانپەروەریان یەکجار زۆر بوو. ئەوانەی لە تەمەنی مندان یا لە من بەتەمەنترن، لەبیریانە لە هەشتاکان دەنگوباس زۆر باسی جوڵانەوەی ئەتای دەکرد، ئەتا، جوڵانەوەی سەربەخۆییخوازی باسکەکان لە ئیسپانیا کە بۆمبیان دادەنا، بۆمبیان دەتەقاندەوە، زۆر توند بوون، داوای سەربەخۆییان دەکرد، بەڵام دوای ئۆتۆنۆمییەکی زۆر باشیان وەرگرت و بێدەنگ بوون، ئێستا بە ئۆتۆنۆمییەکە دڵخۆشن، بەڵام چونکە هەستێکی نەتەوایەتی زۆر بەهێزیان هەبوو، توانیان زمانێک دروست بکەن و ئەو زمانەش ئەمڕۆ بەڕاستی گەنجەکان قسەی پێ دەکەن. تا ئەو ڕاددەیە توانیوێتی جێی خۆی بکاتەوە. بەڵام بۆ وێنە کاتالۆنییەکان کە چەند ساڵ لەمەوبەر تەنانەت دەنگیان دا بۆ سەربەخۆیی و دەنگیشیان وەرگرت و بەڵام سەری نەگرت، ئەوان نەیانتوانیوە ئەوە بکەن. کاتالۆنییەکان وەکوو کوردەکان ئێستا چەند شێوە زاری ستانداردیان هەیە. بەڵام لەگەڵ ئەمەشدا پەروەردە بە شێوەزاری هەر ناوچەیە بە شێوەزاری خۆیەتی. ئەمە ئەمە هەڵت بژارد یان دروستت کرد ئەمە قۆناغێک. قۆناغەکەی تر ئەمەیە کە تۆ دەبێ بێنی ڕێکی بخەی. ڕێکخستن بە واتای چی؟ بە واتای ئەوە کە ڕێنووسی بۆ بنووسی، قامووسی بۆ بنووسی، وشەی بۆ دابتاشی، وشەی بۆ قەرز وەربگری، وشە داهێنان بکەی، هەموو ئەمە ئەم کارانە دەبوو بکەی بۆی کە بتوانێ ببێتە زمانی نووسین. ئێمە کە باسی ستاندارد دەکەین، ناڵێم سەتا سەد، بەڵام زۆربەی کاتان، 99%، باسی زمانی نووسین دەکەین. زمانی ستاندارد نووسراوە. چەند خاڵێکی ناوازە هەیە بەڵام لێی دەگەڕێین جارێ. قۆناخی سێهەم جێبەجێ کردن. تۆ چۆن ئەمە جێبەجێ دەکەی؟ فێرگە. فێرگە یەکەم قۆناخە. دەبێ لە داینگەوە لە چوار ساڵی و پێنج ساڵیەوە منداڵ بەو زمانی ستانداردە بخوێنێ. ناچار نیە لە ماڵە قسەوەی پێ بکا. لە ڕاستیدا باش نیە قسەی پێ بکا لە ماڵەوە. ناشیکەن. نە منداڵ ئینگلیزی دەیکا نە ئەلمانی دەیکا کەس. ئەلمانی کە دەخوێنێتەوە کە دەچێتەوە ماڵە خەڵکی بەڤەریا بێ بە بەڤەریەن قسە دەکا. بە زمانی ڕەسمی ڕۆژنامەکە قسە ناکا. هەر زۆر سەیر و سەمەرە دەبێ گەر گوێی لێ بێ یەکێک ئاوا قسە بکا. یا وەکوو من بچمەوە ماڵەوە منی مەهابادی لەگەڵ ئەندامی بنەماڵە لەنەکاو ئاوا قسە بکەم. هەر لەوانەیە گوێشم نەدەنێ. بڵێن ئەوە لە کەللەی داوە شێت بوو. پەروەردە دەبێ بەو زمانە بێ. پێداچوونەوە دەبێ پەیتا پەیتا بۆی بکرێ. هەندێک من هەستم پێ کردووە بە تایبەت کە دێمەوە باشوور هەندێک دڵنیگەرانن یا نیگەرانن لەوە کە ئێستاش هەڵەی ڕێنووسمان هەیە، ئێستاش دەبێ پێداچوونەوە نییە. خۆ ڕاستە پێداچوونەوە زۆر هەبێ. من لەو ڕۆژانە شتێکم دی کە بە زمانی بەرپرسێکی بەڕێزی ئەم شارە بۆ وێنە بڵاو بۆتەوە کە هەڵەی تێدا بوو پێم ناخۆش بوو بەڕاستی هەم هەڵەی نە تەنیا ڕێنووس و خاڵبەندی و ئەوە کە من زۆر هەستیارم سەبارەت بەوە بەداخەوە. مەبەستی لە نووسراوەکانمانە، ئەو نووسراوانەی لە دامودەزگا حکومییەکان. تەنانەت تەنانەت هەڵەی ڕێزمانی تێدا بوو، یانی هەڵەی ڕێزمانی بۆ یەکێک کە زمانی دایکی خۆیەتی بەس لەبەرئەوەی بە دیقەتی دەنا دەنا ئەگەر دڵنیام دوو جاری خوێندباوە نەدەبوو. ئەوە دەبن ئەو شتانە دەبن بەڵام بۆیە کوتم ستاندارد بوون تەواو نابێ. ئەو قەیناکە ئەو شتانە دەبێ بکەین و دەبێ لە سەرەخۆ بین بەڕاستی پشوو درێژ بین. ڕاستکردنەوە زۆر ئاساییە. کەوابوو هەڵبژاردن، هەڵبژاردنی شێوەزارێک یان دوو یان سازکردن، ڕێکخستن، کۆدی بکەی، پاشان جێبەجێی بکەی لە پەروەردەدا، لە کارگێڕیدا، لە میدیادا، لە هەموو ئەمانە، دوای بێنی پەرەی پێ بدەی. یەکێک لە ئەرکەکانی گرینگی ئەو کەسانەی لەو بوارەدان ئەمەیە کە زمانی ستاندارد بکاتە زمانی فیزیا، زمانی کیمیا، زمانی زانست. کە ئەمەش بەشێکی زۆری واتە داڕشتنی زاراوە، خاڵبەندی دروستی بۆ بکرێ. پاشان ئەوەی کە پێی دەڵێن ستایڵ و شێوە نووسین و ئەوەی کە ئەو وشیارییە ساز بێ کە ژانرای نامە نووسین جیاوازە لەگەڵ شێوازی نووسینی وتارێکی زانستی. ئەمانە دوو زمانی جیاوازن. ئەمانە هەمووی بۆیە فێرگە ئەو زمانەمان فێر دەکا. ئێمە ناتوانین ئاوا فێری بین. ئەو زمانانە لە نێو وڵاتانی دنیادا چۆن کراون؟ زۆر بە پەلە، ئێمە 2000 ساڵ لەمەوبەر زیاتریش چەند زمان هەبوون کە کۆد کرابوون، وەکو سانسکریت، وەکو چینی، دوایی یۆنانی دێرین، لاتین، عەڕەبی، فارسی، ئەمە لەو زمانانەن کە زۆر لە مێژەوە بۆ وێنە قامووسیان هەبووە. ڕێزمانیان بۆ نووسراوە، جا چەندە پێشکەوتوو بوون یا نەبوون ئەمە کێشەیەکی دیکەیە، هەرچەند هەرچەند زمانەوانان پێیان وایە ئەوەی پانانینی پانینی بۆ سانسکریتی نووسی ئێستاش ناوازەیە هەتا ئەمڕۆش کە شتێکی سەیرە نزیک لە زیاتر لە 2000 ساڵ لەمەو پێش ئەم بیرەوانە هیندییە ئەم کارەی کردووە. بەڵام جیاواز بوون، لە چیدا جیاواز بوون؟ نەبوون بە زمانی خەڵک. زمانی خەڵک هەڕەشەی لەسەر نەبوو، خەڵک زمانی خۆی بوو، بەس زمانی هەندێک نوخبە بوون، بۆوەی کە ئیمپراتوریەکان، بۆوەی کە ئەوانەی کە دینداری و ئەهلی دین بوون، ئەوانە کتێبی پیرۆزی خۆیان پێ دەخوێندەوە و دایاندا بە بەرەکانی تر، پاشانیش ئیمپراتوریەکان دەیانتوانی حساب و کتاب بکەن، سەرژمێری بکەن، بتوانن ئاگایان لە داهاتی خۆیان بێ، چەند میرزا و نووسەریان هەبوو، بۆ ئەوە بوو، تەواو، بۆوە نەبوو بۆ خەڵک بێ. بەڵام کە دێتە سەردەمی 200، 250 ساڵ لەمەوبەر لە ئەوڕوپا، ئەوە ئیتر دەبێتە خەڵکی. لێرەیە بەڕاستی دەتوانین باسی ئەو ستانداردە بکەین کە ئێستا ئەمە باسی دەکەین، کە بە فەڕەنسەیی، ئینگلیزی و بەوانە دەستی پێکرد، دوای نزیکەی سەد ساڵ و شتێک دوایش، سێ خولەک ماوە. سێ خولەک، زۆر سوپاس. ئیتر دێتە تورکیا و ئێران و ئەمانە. دوایی ئێمە دێینە سەر زمانە ستانداردە لاوەکان، وەکوو باسک، کاتالۆنیا، کوردی. بۆیە پێی دەڵێم زمانی ستانداردی گەنج. باسی هەندێک جیاوازیم کرد لەوانە، جیاوازییەکی. زۆر گەورەی دیکە کە پێم وانیە تا ئێستا باسم کردبێ، هەرچەند تا ئێستا ئەوانەی دیکە باسم کردوون، ئەوەیە کە ستانداردە مۆدێرنەکان هاوتەریبی خۆیان نەبوو لە کۆمەڵگەی خۆیاندا. کاتێک ئینگلیزییەکان تەمایان گرت کە ئینگلیزی بکەنە ڕەسمی، لاتین هەبوو، بەڵام لاتین زمانی کلیسا بوو، زمانی پادشا بوو بۆ نووسین و شت، زمانی قسەکردنی پادشاکەش نەبوو. ئی کاتالۆنیەکان، ئی باسکەکان، هی کوردەکان وانیە. کورد کە ویستویەتی زمانی خۆی ستاندارد بکا عەڕەبیش لەوێ بووە. فارسیش لەوێ بووە، تورکی لەوێ بوون کە ستاندارد کراون. ڕەقیبیان هەبووە. کەوابوو کێشەکە نە تەنیا لە لێو خۆتە چەند شێوەزار هەیە، بەڵکو ڕەقیبێکی بەهێزی دیکە لەوێ هەیە. ژاپۆنیەکان یەک ستانداردیان هەیە، ڕووسەکانیش هەروا، کۆرەیەکانیش هەروا. ئەوانەی چەند فرە ناوەندیان پێ دەڵێن ئینگلیزیە، ئینگلیزی ئینگلستانی، ئینگلیزی ئەمریکی، ئینگلیزی کەنەدی، ئینگل ئەم ڕۆژانە ئێمە دەڵێن ئینگلیزی هیندی، ئینگلیزی سنگاپوری، بۆیە لە بواری مندا زۆر کەم وا هەیە ئێمە بۆ وێنە لە بەشی خۆماندا بڵێین ئینگلیزی، دەڵێین ئینگلیزییەکان، چونکە چەند گلیزیمان هەیە. ئەلمانیش هەر وایە، ئەلمانی ستانداردی ئەلمانی جیاوازی هەیە، جیاوازیەکان ڕەنگە زۆر سەیر نەبن کە لە یەکتر تێنەگەن، بەڵام جیاوازی هەیە. ئەلمانی ئوتریشی قاموسی خۆی هەیە، یەکەم قاموسی ئەلمانی ئوتریشی 1952 چاپ چاپ بووە. ئالمانی ستانداردی سویسرا جیاوازی هەیە. زمانە بێ دەوڵەتەکانیش وەکو باسم کرد کاتالۆنەکان فرە ناوەندن، چەند ستانداردیان هەیە. یەک ستانداردی کاتم نییە بەڵام دوای ڕەنگە لە قسەکردنا بێتە پێشێ یەک بەرهەمی زۆر زۆر خراپی هەیە هەمووشت ئەمەیان هەبووە زمانی خەڵکی دیکەیان پەڕاوێز خستۆ تەنانەت تواندویاننەوە لە ناویان بردوون بۆ هەمیشە کە زمانێکیش ڕۆیشت کولتورێک دەڕوا تەنیا کەیسێکی ناوازە ئەو وڵاتانەن، وڵاتە فیدراڵیەکان، کە ئەوانیش بەڕاستی هێندە لە مێژ نەگەیشتوونە بەوە گەیشتن کە نابێ ئەو کارە بکەن و پێویستە بۆ وێنە لە بلژیک سێ زمان ڕەسمی بێ، لە سویسڕا چوار، هەڵبەتە و لە کۆنەوە وابووە، بەڵام بلژیک یا نۆروێژ دوو دانە بێ، کەنەدا دوو، باشووری ئەفریقا 11، هیندوستان بۆ سەرەوەی 20. نموونەی پۆلینۆمیکیشمان هەیە کە باسمان کرد، بۆ وێنە ساردینییەکان، کۆرسیکایەکان دەڵێن ئێمە نە زمانمان نە زاراوەمان هەیە. هەر کەسە بە شێوەزاری خۆی بێتە مەکتەب، سەر سەران و سەر چاوان، ئێمە جێبەجێی دەکەین. تەنانەت پێت خۆشە بە کامیان تاقیکاری بنووسی، جێبەجێی دەکەین. بەڵام لێرە کێشەیەک دێنێتە گۆڕێ، کۆرسیکا داوای سەربەخۆیی نەکردووە. ئەو داوای نەتەوەبوون و ئەوە لەنێو ئەواندا کەمترە. دەبێ ئینسان بڕێک ئەوەش ئەوەی لەبەر چاو بێ. ئیرلەندیش هەر وایە. ئیرلەندیش شێوەزارێکی ستانداردی زەقی نییە. لێرە قسەکانم دێڵمەوە بۆ دوایە، بەڵام ئەگەر ڕێگام دەی دوکتور شتێک لێرە تەواوی بکەم و ستانداردکردن تەواو نابێت، پرۆسەیەکە درێژەی دەبێت، هەموومان تێیدا بەشدارین. زۆرجار گوێم لێ دەبێ تاوانی ئەکادیمییە. من پێم وایە ئەکادیمی لە 2011 ڕێنمایەکی دەردا چاپ کرد کە بۆ وێنە دەڵێی ئاشتی و نازدار واوەکە بە ئاشتییەوە مەنووسێنە. ئەمە ئامرازی پەیوەندی گرتنە دەبێت جیاواز بێ. لە ئینگلیزیدا وایە، لە فارسیدا وایە، لە هەموو زمانێکدا وایە. بەڵام تۆ ئێستاش هەردوو پێت کردۆتە ناو پێڵاوێکەوە، نەخێر وەختی کاتێک قسە دەکەم من دەڵێم ئاشتی و نازدار. نا زمانی نووسین وەکی عەرزم کردن زمانی قسەکردن ئێمە وەری دەگرین بێوەی کە بە خۆمان بزانین. زمانی نووسین ئێمە فێری دەبین. ئەمە زمانێکی دیکەیە، تەکنۆلۆژییەکە کە ئەکادمی وای کوتۆ با درێ با ئەوانیش وا بکەین. ڕێسای نووسین و خاڵبەندی با پرس بە یەکتر بکەین، با چەند کەس پەیدا بێتەوە، بەڵام ئەو کەسانەی پەیدا دێنەوە ئەوە نەبێ کە فڵان کەس دۆستمە و دەستە خوشکمە و دەستە برادەرمە و وەڵاهی با مایەیەکی بۆ دانێم. نا. وەکو ئەوڕوپا مەفروزە، پێویستە، هیچ کات نەزانی کێ بە وتارەکەی تۆدا هاتبۆوە. لەوێ ئاوایە. بۆیە ڕەحم ناکەن. بۆیە ئینگلیزی گەیشتۆتە ئەو ڕۆژە کە ئێستا تێیدایە. 1920. ئەوە قسەی من نیە، قسەی ئینگلیزەکانە. تەنانەت 1935 تۆ لە هەر کەس لە ئوڕووپات پرسیبا ئایا دە ساڵی تر زمانی زانست و پێشکەوتن چ دەبێ؟ چی پێ دەکوتی؟ ئینگلیزی؟ نا، ئاڵمانی. ئەگەر نا، فەرەنسەیی. ئینگلیزی تۆزی نەدەشکاندن. ئینگلیزی لە شەڕی دووهەمی جیهانی کە ئەمریکا سەرکەوت بوو بە ئەمگلیزیە، پاشانیش بە جیددی بوونی خۆیان، بە جیددی بوونی نووسینیان، بە جیددی بوونی هەڵسەنگاندنی نووسینی یەکتر. لێرە ڕایدەگرم هەتا دوایە. زۆر زۆر سپاس، مەمنوون، سەرم ێشاندن. سپاس. زۆر زۆر سپاس کاک دکتۆر دەست خۆش بێت. ئەچینە لای دکتۆر نەجمەدین، خۆشبەختانە دکتۆر نەجمەدین لە ڕۆژهەڵاتی کوردستان لە زانکۆی کوردستان وانە ئەڵێنەوە و بەڕێزیان کاتێک داوام لێ کرد کە سیڤیەک شتێک کە بتناسێنم شتێکی جوانی وت وتی من سەرم لە ناو ئەدەبیاتی فارسیە واتا پسپۆڕێکم ئەدەبیاتی فارسیە بەڵام دڵم لە ناو ئەدەبی کوردیە و هەرچەنەکەم ناتوانم بەسەرم شەڕ لەگەڵ دڵما بکەم بۆیە زۆرتر چەند ئەچمە ناو ئەدەبی فارسی و ئەدەبی کوردی بانگ مەکاتەوە و بەردەوام لەو بوارەیا من حەزەکەم کار بکەم و جەنابیان چەندین توێژینەوەی زانستیان هەیە کە لیستێکی دوور و درێژە لە کار و چالاکییەکانیان و ئێستاش خۆشیان لە دانیشگای کوردستان لە هەردوو بەشی زمانی کوردی و فارسی وانە دەڵێنەوە. ئەو بابەتەی کە پێشکەشیەکەن ئێمە شەو و دانیشتنێکی هاوڕێیانە و دۆستانە هەر بۆ ڕێکخستنی ئەم دیبەیتەمان کرد. دکتۆر نەجمەدین بە پێچەوانەی یاخود گۆشەنیگاکەی بۆ زمانی ستاندارد جیاوازە لە هەردوو بەڕێزان. پێم خۆشە دەرفەت بە خۆی بەم کە بابەتەکەیتان پێشکەش کا و تاوەکو جیاوازی دیدگاکان ڕۆشنتر بێتەوە. جەنابی قادری فەرموو. زۆر زۆر سپاس. من بەر لە هەر شتێک زۆر خۆشحاڵم کە لە پایەتەختی ڕۆشنبیری لە شاری سلێمانی خۆشەویست خۆمە بینمەوە. من زۆر بە کورتی پێم خۆشە لەم 25 خولەکەیە بابەتەکەی خۆم زۆر بە خێرایی پێشکەش بکەم. بەر لە هەر شتێک ئەوە بڵێین کە ئێمە توێژەرین، ئێمە بڕیاردەر نین. ئەم قسانە، ئەم دیبەیتانە، ئەم کۆبوونەوە و کۆنفرانسانە ئەگەر بە ئەنجامێکی کردەیی نەگات، هیچمان نەکردووە. کەواتە بەردەنگی سەرەکی ئەم قسانەی من زۆرتر کاربەدەستانن و ئاکادمیای کوردی. پێشەکی قسەکانم زۆر بە خێرایی بەم وتەی ویل دۆرانتۆ دەست پێیەکەم کە نووسەری مێژووی ژیارە ئەڵێت هیچ شارستانیەتێک داناڕووخێ مەگەر ئەوەی کە لە ناو هەناوی ئەو شارستانیەتەوە خەڵکی لاواز هەبێت. بۆ ئێمەی کورد زمانی کوردی خاڵی بەهێزمان بووە تاوکو ئیستا چونکە بە بۆنەی زمانەکەوە ئێمە ماوینەوە بەڵام لە هەمان کاتدا هەر لە سەردەمانی ئێمەیا ئەتوانێ زمانی کوردی هاوکات ببێ بە خاڵی لاوازمان کەواتە زۆر زۆر وریا بین ئەمە چەقۆیەکە بە دەستمانەوە. مانەوەی یەک نەتەوە وەک ئەزانن پەیوەستە بە زمانەوە، ئەو گەلانەی کە زمانەکەیان تواوەتۆ ناویشیان نەماوە وەکو ئاستەک، گەلانی ئاستە وەکو مایاکان لە ئامریکای باشوور ئیستە تەنانەت حەتا ناوەکەیشیان گۆڕاوە ئەڵێن ئامریکای لاتین لەبەر ئەوەی کە زمانەکەیان بووە بە زمانی لاتین یانی تا ئەو حەدە کە زمان پێناسەت ئەگۆڕێت. زمانی عیبری زمانی تەوڕات بووە، زمانی تێلمود بووە، ئەم زمانە خۆ مردوو بوو، بەڵام لە دوای دامەزراندنی دەوڵەتی ئیسرائیلەوە لەم 80 ساڵی پێشووەوە ئەم زمانەیان لە بن قەبری لە ژێر ئەرزی دەرهێناوە، سەر لە نوێ فوویان پیا کردۆ و زیندوویان کردۆ، هەرچەند کە پێگەیەکی زمانی ئیدیشی بوو ئەوانە داستانێکی هەیە، بەڵام ئیستا بەم زمانە فیزیا ئەنووسن. چونکە ئەوان بەوەیان زانیبوو کە ئایین یانی ئایینی جوو بە تەنیا ناتوانێ یەک نەتەوە دروست بکا، زمانە کە نەتەوە دروست ئەکات. کەواتە زمان چەترێکە هەموومان کۆ ئەکاتەوە. وتارەکەی من دوو بەشە، یەکەمیان گوورانە، گووران بە مەعنای تەکاموڵ، بە مەعنای پێگەیشتن. گووران لەسەر توانستی زمان وێستاوە و دووهەمیان پێکهێنانە. گووران بۆ لایەنی ناوخۆی زمان ئەگەڕێتۆ کە ئەبێ ئەو پتانسیەلەی ببێت کە لەسەر پێ بێ. بەڵام پێکهێنان بۆ ئەو هەوڵانەی ئێمە لە دەرەوەی زمان ئەگەڕێتەوە. لەو کاتەوەی کە زمانناسی نوێ لە دایک بوو و فێردیناند دو سوسور وەک باوکی زمانناسی دەرکەوت، یەک شتی فێر کردین، وتی کە زمان کۆئەندامە، زمان سیستەمە. ئەم سیستەمە لە هەموو شوێنێکا ئەبینرێت. یانی تۆ ئەم کۆئەندامە ئەتوانی لە هەر زمانێکا ببینی، تەنانەت ئەو زمانە خێڵە ئەفریقیانە کە ئاخێوەرەکانیان لەوانەیە هەر یەک خێڵی 50 کەسی بێت، ئەویش هەر سیستمی هەیە، سیستمی دەنگی هەیە، سیستمی سینتاکسی هەیە، سیستمی وشەسازی هەیە، هەموو ئەم سیستمانەی هەیە. کەوابوو سوسور ئەڵێ کە هیچ زمانێ شەرەفی بەسەر زمانێکی ترا نییە. دەی با بێینە دنیای واقع، بۆچی زمانەکان ئەم شەڕە لەسەر زمان هەیە؟ ئیمڕۆ دراوسێکانی ئێمە وەکو کورد فارسە و تورکە و عەرەبە، ئەگەر بڕۆینەوە چەند سەدە پێشتر ئێمە لە باکوورا زمانی ئەرمەنیمان ئەدی، زمانی ڕوومیمان ئەدی، ئیسە لێی نییە. ئێمە لە باکووری ڕۆژهەڵاتی زمانی کوردییە تاتی بوو، هەرزەندی بوو، تاڵشی بوو، ئەوانەیشی لێ نەماوە. کە دێنە ڕۆژهەڵات زمانی ڕاجی بوو. زمانی ڕاجی خەڵکی ڕەی قسەیان پێ ئەکرد. ڕەی ئیمڕۆژە گەڕەکێکە لە شاری تاران. هەم خەڵکی ڕەی هەم خەڵکی تاران بە فارسی قسە ئەکەن. خودی ئەم فارسییە لە شوێنەکۆک هاتووە کە لە جوغرافیای کۆنا پێیان ئەوت خواڕەزم. و ئیمڕۆژە پێی ئەڵێن تورکەمەنستان لەوێوە هەڵقوڵاوە، بەڵام لەو ئاخێزگەوە ئیمڕۆژە هیچ ئاخێوەرێکی زمانی فارسی لێ نییە گوازراوەتەوە، ئەمە یەعنی شەڕێک لە بەینی زمانەکانا هەیە. با بزانێکین ئەم گوران و پێکهێنانە چۆنە بۆ زمانی کوردی، بەر لە هەر شتێک بزانین چیمان هەیە لە زمانی کوردییە. ئەگەر دابڕانی کوردەکان لەم چەند سەدەی دواترا ڕەچاو نەگرین کە بە هۆکاری سیاسی لێک دابڕان و ئەو پەیماننامانە وەکوو لۆزان ڕەچاو نەگرین، کوردستان خۆی لە خۆیا وڵاتێکی چەند هەرێمییە، گەرمێنی هەیە، کوێستانی هەیە، بەفر و بەستەڵەک کە دایەکرد زۆر جار پەیوەندی دوو دانە شار ئەپچڕا لێک هەتا ئەگەیشتەوە ساڵی داهاتوو بەهار و ئەو کاتە کە بەفرە چووەوە. شاری بانە لەگەڵ شاری سەردەشت مەوداکەیان هەموو 40 کیلۆمیترە، بەڵام لە هەر کاتێک کە زستان ئەهات نێوانی ئەمانە ئەپچڕا بۆ چەندین مانگ هەتا ئەگەچەوە ساڵی تازە. هەر هەرێمێک بۆ خۆی زارێکی پێکهێنا، شێوەزارێکی پێکهێنا کە پێداویستییەکانی پێ ڕاپەڕێنێ. بە درێژایی هەزارەکان و سەدەکان ئەم زار و بنزارانە هاتوون و گەشەیان کردووە و ئێمە بووینە میراتبەری ئەم زمانە. دەوڵەتێکی سەربەخۆ نەبووە هەتاوکو ئیستەیش کە بتوانێ زمانێکی یەکدەست ڕابگەیەنێت. ئەو بەو جۆرەی کە عەرەبەکان بوویان لە بە تایبەت لە سەردەمی ئومەوییە بەم لاوە، هەر بەو جۆرەی کە فارسەکان بوویان و کەسانی تر. ئەمە ئاواتی مامۆستا ئەحمەدی خانی بوو. شاکارێکی ئەدەبی گشتگیریشمان نەبوو کە بتوانێت پێوەرێک دروست بکات بۆ زمانی ستاندارد. بەو جۆرەی کە ئەو شاکارە قورئانی پیرۆز لە زمانی عەرەبییە وەها شتێکی دروست کرد. لە زمانی ئیتالییە ئێنێئید وەها شتێکی دروست کرد. ئیلیاد و ئۆدیسە بۆ یونانی کۆن. مەهابهارات ڕامایەنە بۆ سەنسکریت، بەڵام کە دێتە کوردی ئێمە شاکاری ئەدەبیمان هەیە، بەڵام شاکارەکانمان ئەوەندە گشتگیر نەبوون کە هەموو کوردستان وەکو پێوەر چاوی لێ بکات. مامۆستا نالی مامۆستایەکی بەڕێزە. مامۆستا خانی، مەلای جەزیری ئەمانە هەموو ئەستێرە گەشەن، بەڵام تا ئەم دواییانەیش زۆربەی ئەو کەسانە کە بڵێین لە سۆران نشین بوون، ناوچەی سۆران نشین، ئاگاداری ئەو زەرافەتە زمانیانە نەبوون کە ئەم مامۆستایانە لە شیعرەکانیانا بەکاریان ئەهێنا. پرۆفسۆر ئانتۆنی ئارلاتۆ کە مامۆستای زمانەوانی بوو لە زانکۆی ئەمریکا، وابزانم زانکۆی هاروارد ئەگەر هەڵە نەبم، ئاماژە بۆ ئەوە ئەکا کە ئەڵێت بۆ ئەوەی کە دوو دانە زار ئەوەندە لێک جیا ببنەوە کە ببن بە زمان چوار سەدەیان بەسە، 400 ساڵ. بەڵام ئەم هەموو زەمانە بە سەر کوردیا تێپەڕی، ئێمە ئەم هەموو سەدە و هەزارەمان تێپەڕاند، بەڵام بە خۆشییەوە ئەو شتە دی نەهات. ئێمە ئیمڕۆکە ناچارین بەوەی کە دان بنێین ئەو بابەتەی مامۆستای زۆر خۆشەویستم مامۆستا جەعفەر کە وتی دان بنێین بە چەند ستانداردیە. بەڵام با زۆریش ڕەشبین نەبین، ئەم زمانە کە بە دەستی ئێمە گەیشتووە، زمانی کوردی، ئەو کێشانەی هەبوو کە ئەمانە زۆرتر کێشەی هەرێمە، کێشەی ئیقلیمە، سروشت ئابوجۆرەی لێ کرد. بەڵام دەوڵەمەندیشە، میراتێکی باشی هەیە. بۆ دەوڵەمەند بوونی زمانی کوردی ئایا ئێمە پێوەرێکمان هەیە کە پێی بپێوین بزانین چییە، چۆنە زمانی کوردی ئەونە دەوڵەمەنە؟ بەڵێ، من دوو دانە پێوەر ئەتوانم پیشان بدەم. یەکەمیان چاوگ. چاوگەکان لە زمانی کوردییا ئێجگار زۆرن. پتر لە 2500 دانە چاوگی زمانی کوردیمان هەیە. چاوگ ناوەکەی بە خۆیەوەیتی، لە زمانی کوردییا لە عەرەبییا پێی ئەڵێن مەسدەر، شوێنی هەڵقوڵین. لێوە وشە هەڵەقوڵێ، وشە دروست ئەبێت. ئەم چاوگانە ئەگەر بێین هەڵیسەنگێنین لەگەڵ زمانی فارسیا، ئەبینین کە ئێمە یانزە بەرابەر دەوڵەمەندتر لە زمانی فارسین. 220 دانە چاوگیان هەیە کە سەد دانەیشی مردووە، ئیمڕۆژە بەکار نایەت، 120 چاوگیان ماوە لە زمانی فارسیا. وە من زاڵم بەسەر فارسیا بۆیە ئەمە باسەکەم لە نموونەی زمانەکانی تر ناهێنمەوە. دووهەمین دەوڵەمەندی کە بە زمانی کوردیەوە دیارە، پێشگر و پاشگرە. پێشگر و پاشگر بۆ وشە ڕۆنان، بۆ وشەسازی زۆر بەکارمان دێت. سەیرکەن لە یەک دانە چاوگ، چاوگی چوون، چەندە ئێمە بە گۆڕینی پێشگر ئەتوانین ماناکان بگۆڕین. من سیانزە دانەم دۆزیوەتەوە. بۆ نموونە ڕۆچوون، پیاچوون، تیاچوون، تێچوون، تێکچوون، لێکچوون، داچوون، هەڵچوون، بۆچوون، ئیستە دوو پێشگری، تێهەڵچوون، تێهەڵچوونەوە، ئەمڕا پاشگر، چوونەوە، و ئەگەر وشەشی پێ زیاکەین، سەرچوون. ئەمە دەوڵەمەندی زمانی کوردییە. کەواتە ئێمە زمانێکی دەوڵەمەندمان هەیە. بەزیا بێ میراتێکی جوانمان پێ گەیشتووە. ئەرکمان هەیە لە بەرابەر ئەم زمانەیا بیپارێزین. زمان وەک دەستاڕە. دەستاڕ، دەست هاڕین، بە لە هاڕینەوە دێت، دوو دانە بەرد بوون، بەردێکی بن، بەردێکی سەر، دایە گەورەکانی ئێمە هاتن نۆکیان پێ ئەهاڕی، لە سەرەوە نۆکیان تێکرد، کاتێ ئەیانهاڕی بە سواوی ئەیا دەرەوە. ئەو وشانەی کە بەکار نایەن زمان ئەیداتە دەرەوە. پێویستمان بە وشەی تازەیە. ئەو وشە تازانە ئەتوانێت دەستپێکێک بێت بۆ ستانداردسازی زمانی کوردی. لەبەر ئەوەی کە ئێمە لە ڕۆژگاری خۆمانا ڕووبەڕووی زۆر شتی تازەترەبینۆ. لە زانستەکانا، لە پێداویستییەکانا، لە ئامرازەکانا، لە نەخۆشییەکان، داروو و زۆر بابەتی تر، ئێمە پێویستیمان بە وشەیە. ئەگەر نەیەت و ئەم دەستاڕە وشەی تازەی پێ نەدەین، دەستاڕەکەمان لە کار ئەکەوێت، ئیتر بە کار نایەت. من لێرەیا ئاماژە بکەم بەم خاڵە کە ئاکادیمیایەکی زۆر کارا پێویستە بۆ زمانی کوردی. ئێمە 35 ساڵە لە هەرێمی کوردستان ئەم حکوومەتە هەرێمییەمان هەیە، بەڵام ئەو 35 ساڵە لە ناو ئیسرائیلدا زمانی عیبری ئەوەندە گەشەی کرد هەموو زاراوەکانیان پێ دروست کرد، هەموو شتێکیان پەیوەندی سەر شیعری عاشقانەیشی پێ ئەڵێن. یانی ئەو زمانە ئەوەندە بەهێز بووە. چۆتە ناو هەناوی ئاخێوەرانەوە و شیعری عاشقانەی پێ ئەهۆننەوە. ئەمە یەعنی دەوڵەمەندی ئەبەخشێت. ئێمە ئاکادیمیایەکی بەهێزمان پێویستە و یەک ئاکادیمیامان پێویستە بۆی کە لەو پاشاگەردانییە ڕزگارمان ببێت. هەر وشەیەکی تازە دروست ئەبێت بۆ سەرتاسەری کوردستان هەر ئەو وشە بێت. ئێمە ئیمڕۆژە زانکۆمان هەیە، زانگەهیشمان هەیە. ئەگەر لە من بپرسن، من ئەڵێم هیچ پێویست نەبوو ئەو دوودانە بێت و ئەمە بکەینە نموونەیەک وەک ئەزموونێک بۆ نموونەکانی تر کە لەو چەند دانە هەمبەرسازییە خۆ ببوێرین. ئەو ئاکادیمیایە پێویستە نوێنەری لە تەواوی زارەکانی زمانی کوردی ببێت. ڕۆژهەڵاتی کوردستان جگە لە زازایی هەموو زارەکانی تیایا قسە پێ ئەکرێت و مامۆستایانێک کە لە ڕۆژهەڵاتان بە هەموو زارەکان ئەدوێن، کتێب چاپ ئەکەن، توێژینەوە ئەکەن. ئەم ئاکادیمیایە ئەتوانێ ئێجگار ئێجگار کاریگەر بێت بۆ ستانداردکردنی زمانی کوردی. ئەگەر من بمەوێ بە شوبهاندنێک بیشوبهێنم لەبەر ئەوەی کە زمان چونکە زاوزێ کات بە مێوینە ئیشوبهێنن من ئەتوانم بە یەقین بڵێم زمانی کوردی وەکو گەورە کچێکی زەڤۆکە کە ئەتوانێ زاوزێ بکات. ئێمە زۆر زمانمان هەیە نە بە نەزۆکی گەیشتوون. ئیمڕۆژە لە ناو زمانی فارسییە خودی فارسەکان خۆیان ئەڵێن داهاتووی زمانی فارسی زۆر لێڵە لەبەر ئەوەی کە لە بەرەو نەزۆکی ئەچێت لەبەر ئەوەی کە چاوگی نییە پێشگرەکانی هەمووی خنکاون ئیتر کەس بەکاری ناهێنێ پەنایان بردووە بۆ وشەی مردوو بەر لە ئیسلام زمانی پاڵەوی بەکار ئەڕۆشت، ڕایانتەن لۆ ڕایانەیان دروست کردووە بۆ کامپیوتەر بەڵام هیچ کەس بەکاری ناهێنێ ئەمە کێشەی گەورەیە لە بەردەم ئەو زمانەیە بەڵام بە خۆشیەوە زمانی کوردی بەو جۆرە نییە و ئەگەر ئێمە بتوانین پێوەرەکانی وشە ڕۆنان ڕەچاو بگرین ئەم زمانە بەڕاستی ئەتوانێت زۆر بە خێرایی خۆی لەگەڵ پێداویستی سەردەم ڕێک بخات. یەکەمیان ئەوەی کە لەو پێوەرانە زۆر بە خێرایی باسی ئەکەم و ئەچمە دوا قۆناغ و چەند خولەکم ماوە؟ پێنج. پێنج خولەک. یەکەمیان ئابووری زمان بپارێزێت. یانی هەر شتێک وشەیەک دروستەکرێت ئەبێ هەمبەرەکەی بە لەگەڵ ئەوە هاوپاژ بێت. کولێر، کو لێر، دوو پاژە. ئێمە ئەڵێین فێ ن کە رە وە. بوو بە پێنج پاژ. ئەمە ئیدۆڕێنێت، ئەمە بە کار نایە. ئاخێوەر پێ خۆشە ئابووری زمان ڕابگرێت و ئەبێ نزیکترین، ئەبێ کەمترین پاژ لە زمانا ڕەچاو بگیرێت. ئێمە کەلیمەی environment، ئینڤایرۆمێنت، چوار پاژ ئەبێتە ژینگە، دوو پاژ. ئەمە زۆر زۆر باشە. و زمانی کوردی ئەو توانستەی هەیە کە هەر لە پەسا ئا بەم جۆرە وشە دروست بکا. خێرا و دەستەوبرد ببێ لە دروست کردنا. وشەی وەرگیراو باو کەڵک بگیرێت نەک وەک ئەو ڕایان تەنەی فارسییە کە مردووە. بوێری ببێت لە دانانی وشەیا. نەترسین لەوەی کە خەڵک گاڵتەمان پێ ئەکا. تۆ دایبنێ و دروستی بکە تەنانەت ئەگەر دروست نەکراوە یانی ئامرازەکەی نییە بەڵام تۆ وشەکەی دابنێ بانکێکی وشەت ببێت و هەر کاتێک پێویست بوو تۆ وشەی ئامادەت هەیە فەورەن ئەتوانی بۆی دروست بکەی وشەی داتاشراو دانەتاشینەوە کەلیمەی کاتژمێر کردومانەتەوە بە کاژێر من من ئیستەیش تێنەگەیشتم ئەم کاژێرە بۆ چییە؟ لە هەمووی گرینگتر واز لە زمانی فارسی بێنین، ئەکادیمیای کوردی بەڕاستی واز لە زمانی فارسی بێنێت، ئەو شتانەی کە ئێمە ئیبینین زۆر وشەی سەیر سەیر کە لە زمانی کوردیە من زاراوەیەک کە بۆی دانێم پێ ئەڵێم زۆڵە وشە زۆر زۆڵە وشە دروست بووە هاتۆتە ناو زمانی کوردی زۆڵە وشە یەعنی شتێک کە لە زمانی خۆیا لە زمانی مەبدەئا مانایەکی هەیە بەڵام ئێمە ئەیگرین ئەیهێنینە ناو زمانی خۆمان مانایەکی تری لێ دروست دەکەینەوە ئەم زمانی ئەم زمانەی خۆمان پڕ بووە لە زۆڵە وشە. بێن کەلیمەی پوختە، پوختە لە پوختەنەوە یانی کوڵاندن، پوختە یانی کوڵاو، ئێمە کردوومانە بۆ abstract و بۆ کورتە و بۆ چکیدە بەکاری ئەبەین. ئاراستە، ئەڵێ نامەکەی ئاراستە کرد، ئەمە هەڵەیە. ئاراستە لە چاوگی ئاراستەن، ئاراستەن لە زمانی فارسییە، ئەوڵێن ئەمە لە کوردیا ئەسڵەن بوونی نییە، یانی ڕەگەزی ئەم وشە فارسییە. لە فارسییا ئاراستەن فەقەت یەک مانای هەیە، یانی جوانکاری کردن. ئاراستێ لە زمانی فارسیا یانی کەسێک کە جوانکاری بۆ کراوە، مەیکاپی بۆ کراوە. ئێستا ئێمە دێین ئاراستە بە مەعنای مەقسەد بەکارەبەین. و سەیرە مەگەر ئێمە زمانی کوردی مەگەر کڵۆڵە ئەڵێ مووشەکێکی بە ئاراستەی مووسڵ تەقاند دێ بڵێین مووشەکێکی بەرەو مووسڵ تەقاند خۆ هەمانە چ پێویستە ئەم ئەم شتە دروست بکرێت کەلیمەی ئەفسانە کەلیمەی ڕەخنە زۆرێک لەو زاراوانەی کە ئێمە هەمانە ڕەخنە بە مەعنای کوناکردن ئەمە هاتووە مەعنای نەقد ئەڕوات، نەقد یانی چاکردنەوەی یانی جیاکردنەوەی چاک و خراپە، ئاسایش ئێمە بەکار ئەبەین بە مەعنای دەزگایەکی ئەمنی، ئاسایش ئیسمی مەسدەرە لە ئاسوودەنەوە، چ پێویست بوو ئەم وشە ئێمە بە قەرزی وەری بگرین؟ بەراورد، بەراورد لە زمانی فارسیە بە مەعنای تەخمین لێدان، بە مەعنای reservation، بەڵام ئێمە بەراورد بە مەعنای تەتبیق بەکار ئەبەین، ئەدەبی بەراورد یانی ئەدەبی تەتبیقی، ئەسڵا هیچ کام ئەلەمانە بناخەیەکیان نییە، ئەمانە زۆڵە وشەن و وریا بین واز لەم زۆڵە وشانە بێنین، چونکە فارسی خۆی کاسەی سواڵی بەدەستەوە گرتووە دێ بۆ لای عەرەبی، دێ بۆ لای کوردی، ئەو لە زمانی کوردی وشەی واژەی وەرگرتووە، واژەی وەرگرتووە چەندین لقی تری لێ گرتووەتەوە هەمووی فارساندووە. واج، واک، واجا، تەکواژ، واژێ، واژە شناسیت، هەموو ئەمانە گرتوێتی لە وشەیەکی کوردی. ئیستا ئێمە هاتووین خۆمان دێین دەرگای فارسی ئەکوتین، لەمە واز بێنین و چێژ و زەوقی خەڵکیش ڕەچاو بگرێت. دکتۆر گیان دوو دەقەت ماوە. دوو خول. بەڵێ ئیتر بای بە ئەندازەی ئەوەش وابزانم پرسیارە لای وەرگرانمان. من ئەگەر ئیجازە بەن با بچمە سەر لەم قسمەتە تێ ئەیپەڕێنم. زۆر باش. من ئەچمە سەر دوا وتەکەم. فەرموو. ئەڵێن زمان چوار دانە ئەرکی هەیە زمان ناسان یەکەمیان ئەڵێن بۆ سەرەکی ترین ئەرکی زمان پەیوەندییە دووهەمیان پێگەی هزرە سێهەمیان دەربڕینی هەستی دەروونە و چوارەمیان ئەدەب و بەرهەمی ئەدەبییە. ئەگەر لە من بپرسن، من ئەڵێم بۆ کورد لانیکەم ئەرکێکی پێنجمیشی هەیە، ئەوەیە کە زمانی کوردی پارێزەری نەتەوەیە. ئەمە گەورەترین ئەرکێکی کە بۆ زمانە. لە هەر شوێنێکا کوردێکی لێ بێ ئەوێ کوردستانە. زمانەکەی بەجێهێشت ئیتر کوردستان نییە. لە ڕووی ئەمەوە من داوا ئەکەم ئەم ئەنجامانە ناچارم هەمووی بخوێنمەوە بێ هەڵاواردن بەڵام زۆر بە خێرایی. فەرموو. ئەرکی سەرشانی حکوومەتی هەرێمی کوردستانە کە بە ئیلزامەوە هەموو دەزگاکان بۆ خزمەت بە زمانی ستانداردی کوردی تەیار بکات. ئەمە ئیلزام بێت. ئەمە ئیتر خوایش و تەمەنا هەڵناگرێت. دیموکراسی زۆر باشە بەڵام لە حەوزەی زمانا ئەسڵەن باش نییە. تۆ بچی بۆ تورکیە لە هەر شوێنێکا دانیشی دار و بەردیان کردوە بە ئاڵای تورکیە بۆ هەر ڕێستۆرانێک ئەچی چاییەک ئەخۆیتۆ ئاڵایەکی تورکیا ئەهێنن ئەوان بە شانازیەوە ئەم کارە ئەکەن ئەی بۆچی من شانازی نەکەم بە شتەکانی خۆمەوە ئەمە فێربونێکە بە شانازیەوە بە ئیلزامەوە ئێمە ئەبێ بیکەین وە ئەو کەسە کە سەرپێچی ئەکات ئەبێ مەنعێکی قانونی بۆ دابنرێت لە وەرگرتنەوەی مۆڵەت یا هەر شتێک بێت. زارەکانی زمانی کوردی بەوانە بوترێنەوە لە هەموو شوێنێکا. لە شوێنێکا کە هەورامییە هەورامی بخوێنەوە مناڵە. بەڵام لە پاڵیا با زمانێکی ستاندارد بزانێت. یەکێک لە زارەکان. چونکە بە پێچەوانەی مامۆستای خۆشەویستم دوکتور جەعفەر من باوەڕم بەوەیە کە کرمانجی و سۆرانی ئەمە دووان یەک دانە زاری ستانداردی کوردی خەریکە لە دایک ئەبێت بە ئاخێزگەی کرماشانۆ کە کەلهوڕی بێت و تەواوی بەدرە و خانەقین و لەک و ئیلام و هەموو ئەمانە لە خۆ ئەگرێت. ئەو ستانداردی سێوەمەش ئەگەر ڕەچاو بگرین هەر ئاخێوەرێک پێویستە ئەمانە بزانێت، ئاخێوەرێکی کورد یەکێک لەمانە بزانێت، دووهەمیان ئەوەی کە مناڵانی ئێمە چی دەبێت کە ئەو زارانەی تریش بخوێنن بەوانە لە خوێندنگاکانیانا جا چۆن لە دوایی ئەگەر پێویست بوو من دێمەوە سەری چارتی ئاکادیمیای کوردی پێویستە پیاداچوونەوەیکی پێ بکرێت و لە بنەخەوە شتێکی تر دابمەزرێتەوە کە لە خزمەتی دەوڵەمەندی زمانا بێت بانکێک بۆ وشەی ئامادە دابنرێت ڕێنووسی کوردی گرفتی زۆرە ئەو گرفتانە ئەبێ لە پەستا ئێمە پیایا بچین و دروستی بکەینەوە بە تایبەت واوی جووت کە لە کوردیا بەڕاستی کێشەیەکی مەزنە و ئەمە ئەبێ دروست بکرێت. هەردوو ڕێنووسەکە چ لاتین چ ئارامی ئەبێ لە هەموو خوێندنگاکانا بوترێتۆ و وا نەبێ کە ئیتر کوردی ڕۆژاوا بڵێ من بێنیازم و هەموو شتێ هەر بە لاتین ئەخوێنم نا ئەبێ هەردوو ڕێنووسەکە ئێمە بخوێنین هەر بەو جۆرە ئەمە داستان لە شوێنەکانی کەیە و دەزگایەکی نڤیساری یانی شوێنێک کە بڵێین دەزگایەک کە edit بکات. دابمەزرێت کە هەر چاپ و گۆڤار و ڕۆژنامەیەک دێتە دەرەوە لەم فیلتێری دەزگایەوە بڕواتە ڕەت ببێ هەتاوەکو بتوانێ خۆی دەست خۆش. پەیا بکاتەوە و لە کۆتاییشا لە لاسایی کردنی زمانەکانی تر خۆ ببوێرین لە زمانی ئەوەی کە ئێمە ئەیبینین باوەڕ کە جاری وا هەیە وشەی سەیر ڕستەی وا ئەبینی هەرگیز لە خەونتا نەبووە تۆ زمانی کوردی ئا بەو دەردە چووبێت بۆ نموونە ئەڵێن ئەمە فەقەت یەک نموونەیە ئەڵێ سلێمانی دووهەم گەورەترین شاری کوردستانە بەر لە ناو، ئێمە یەک دانە هاوەڵناو دێ لە زمانی کوردییا، کەی دوو هاوەڵناومان بووە؟ دروستکەی ئەوەیە کە بڵێین سلێمانی دووهەمین شاری گەورەی کوردستانە، ئێه ئەوە بوو بە زمانێکی کوردی جوان. ئەمە بۆ شێوێنن و میدیاکانی ئێمە بە جارێک ڕستەکانیان تێک داوە. ئەڵێ لە لە هەورامان هاتووە بۆ ئێرە. ئەبێ تۆ بڵێی لە هەورامانەوە. ئەگەر مەبدەع بوو زمانی مەبەست ئەبێ ئەم وەی تیا بێت و هەر بەو جۆرە زۆر شتی کە کە دەست ئیتر خۆش کاک دکتۆر. من ناچارم وازی لێ بێنم زۆر سپاس بمبورن. ئێستاش ئەچینە لای دکتۆر فەرەنگیس قادری کە یەکێکە لە مامۆستا ئازیزەکانمان خەمخۆرێکی دڵسۆزی کایەی زمان و ڕۆشنبیری و فەرهەنگی کوردیە جەنابیان بە کورتی ئەناسێنم کە پڕۆفیسۆری یاریدەدەرن، زۆرتر لە بواری جێندەر و توێژینەوەی کوردی کارەکەن و بەڕێوبەری سەنتەری توێژینەوەی کوردین لە زانکۆی ئێکسترێر لە بەریتانیایە و هەر لەوێش خۆشیان مامۆستان و دەرزەیەن. هەروەها لێکۆڵەری سەرەکی پڕۆژەی ئەرشیفی بە دیجتاڵکردنی کوردییە، کتێبە کوردی و با بڵێین دەستنووسەکان کە ئەمە کارێکی یەجگار گرنگە و یەکێک لە ئامانجەکانی ئەم سەردانەشی بەشێکی هەر بۆ کارکردنە لەو پڕۆژەیە کە ئەوە لە ڕاستیا ئیشێکی زۆر زۆر بە بایەخە و جەنابیان زۆرتر لە بواری ئەدەبیات و شعری کوردیا کاریان کردووە و جێ دەستیشیان دیارە لەو بوارەیە چەندین تێکستی ئەدەبی کوردیان وەرگێڕاوە بۆ زمانی ئینگلیزی بە تایبەت شاعیرە کلاسیکەکانمان و یاریدەدەری سەرنووسەری گۆڤاری توێژینەوەی کوردییە کە لە بریتانیا دەردەچێت، دیارە ئەو گۆڤارە، و دیسان یاریدەدەری سەرنووسەری گۆفاری ببورن ئینساکلۆپیدیای کوردییە کە ئەوەش کتێبێکە یاخود ئینساکلۆپیدیایەکە کە زۆر زۆر گرنگە لەبارەی کوردەوە و هەر بەڕێزیان بە هاوبەشی کتێبێکیان بڵاو کردووەتەوە بە ناوی دەنگی ژنان لە کوردستان کە بە هاوبەشییە دیارە لەگەڵ دوو نووسەری تردا و چەندین کار و چالاکی تریان هەیە کە بەشداریان کردووە لە کۆنفڕانس و دیبەیتی زۆر زۆر هەم ناوخۆیی هەم نێودەوڵەتی و خۆشیان وەک وتم لە بەریتانیا دەرزەیەن. ئێستاش ئەچینە لای جەنابیان کە وەک عەرزم کردن بابەتی پێشکەشکردنەکەی ئەمە ناونیشانەکەیەتی کە بۆ ئێمەی ناردووە، من پێم وتن کە پوختەیەکی ناردووە نامەوێ بەڕاستی سەری ئێوەی پێوە بێشێنم چونکە دڵنیام خۆی باشتر پێشکەشتان ئەکات، زمانی کوردی وەک سیستمێکی فیکری و مەعریفی کە ئاوڕدانەوەیەکی گرنگە بۆ ئەو پاشخانە فکری و مەعریفیەی کورد هەیبووە کە بە بۆچوونی بەڕێزیان لە شوێنێکا ئێمە ئەو پاشخانە فکری و مەعریفیەمان وەلا ناوە یاخود بە جۆرێک لە جۆرەکان سڕاوەتەوە و بەڕێزیان ئاوڕ لەوایەتەوە کە بۆ زمانی ستاندارد ئێمە چەند پێویستمان بەو پاشخانە فکری و مەعریفیە هەیە. ئەچینە لای بەڕێزیان و 25 خولەکیش بۆ جەنابتان جەنابی قادری فەرموون. زۆر سپاس بۆ ڤیم کە ئەمڕۆ کۆمانی کردوەتەوە سپاس بۆ میوانداریان. زیاتر لە سەد ساڵ پێش لە پەنجی کانوونی 1922 شێخ نوری شێخ ساڵح وتارێکی لە ڕۆژنامەی پێشکەوتنی ژمارە 89 بڵاو کردەوە لە دیفاع لە ڕەسوول ناجی و نەقدی پێشنیاری گۆڕانی مەنهەجی خوێندن بە عەرەبی و دەڵێت میللەتێ یان قەومێ هەرچەندە دوچاری ئینقلابات و فەلاکەت ببێ بەو شەرتەی کە زمانی خۆی موحافزە بکا قەومیەت و میللیەتی خۆشی موحافزە ئەکا چونکە زمان ماددەی حەیات و ڕۆحی قەومیەت و میللەتە. ئینسان دایمەن بۆ موحافزەی لسانی زیاتر لە گیانی تێبکۆشێ، چونکە بە ڕۆشتنی گیان حەیاتی قەومیەت ناڕوا، بەڵام بە نەمانی زمان بناغەی میللیەت ئەڕوخێ. پێناسەکردنی زمان وەک بناغەی میللەت لە سەدساڵی ڕابردوو لە لایەن ئەدیبان و ڕۆشەنبیرانی کورد بە شێوەی جیاواز دووبارە دووپات بووەتەوە. زمان تەنیا ئامرازی پێوەندیگرتن و دیاردەیەکی کولتووری و مێژوویی نییە، بەڵکو هەڵگری ئەقڵ، بیروباوەڕ و کولتوور، بیرکردن و زانست و فەلسەفە و ئەخلاقی میللەتە. شێوەی تێگەیشتنی مرۆڤە لە ژینگە و دەوروبەری بە هەموو بوونەوەرەکانیەوە. سیستمێکە کە شوناسی ئایینی، کولتووری، فکری، ئەدەبی و مەعریفی تێدا دەخوڵقێت و شوێنی هەڵگرتن و گواستنەوەی زانستی خۆماڵییە. زمان ئامرازی پاراستن و زیندوو هێشتنەوەی مێژوو، پەیوەندیمان لەگەڵ ڕابردوو و لەگەڵ جیلەکانی پێش خۆمان و دروستکردنی زاکیرەیەکی دەستەجەمعی و نەتەوەییە. زمان هەستی یەکیەتی و بەردەوامی لە ناو میللەتە دروست دەکا. بۆیە کە شێخ نوری بە ڕۆحی میللەت ناوی لێ دەبا. لەبەر هەموو ئەم هۆکارانەیە کە ئیستعمار یەکەم شتێک کە دەست دەخاتە سەری زمانە. سڕینەوە و لاوازکردنی زمانی میللەتی داگیرکراو دەبێتە ڕەمزی سەرکەوتنی پرۆژەی ئیستعمار. کە زمانی لاواز کرد و زمانی خۆی سەپاند، ئەو کات بە ئاسانی کۆنترۆڵی مێشک و ئەقڵی دەکات و دەتوانێت سیستمی فکر و بیر و بۆچوونی خۆی بسەپێنێت، باوەڕبەخۆبوون لە مرۆڤی داگیرکراو بسێنێ و پی قبوڵ بکات کە سەروەری زمان و کولتووری داگیرکەر سروشتییە و زمانی ئەو هێز و توانای نییە بۆیە مەجبوورە پەنا بۆ زمانی داگیرکەر بەرێت. ئیستعماری زمان و فکر بە کۆتایی هێنانی دەسەڵاتی داگیرکەر و ئیستعمار کۆتایی نایێ، زۆر قووڵە. کۆلۆنیالیزمی زمان وەکوو بەشێک زمانی کوردی وەک بەشێک لە کۆلۆنیالیزمی کوردستان تەجروبەی زمانی کوردی لە سەدساڵی ڕابردوو بووە و تەجروبەیەکیشە کە بەردەوامە. پێش هاتنی ئیستعماری نوێ، زمانی کوردی لە ژێر سێبەر و هەژمۆنی زمانی ئیمپراتورییەکان و لە پەراوێزدا، بەڵام بە هیممەتی شاعیران و ئەدیبان و لە سایەی دەسەڵاتی ئیمارەتە کوردییەکان و هەروەها لە سەدەی 16 بەولاوە بە بەکارهێنانی زمانی کوردی لە حوجرە و مزگەوتەکان گەشەی کرد و نەریتێکی زەنگینی ئەدەبی دروست بوو لەسەر بنەمای ستراکچەرێکی فرەزاراوەیی بە هەورامی، کرمانجی و سۆرانی. بە کوردی نووسین نەریتی باو نەبوو، بۆیە شاعیرانی کلاسیک زۆرجار ڕوونکردنەوەمان پێدەن کە بۆ بە کوردی نووسیویانە. ئەحمەدی خانی کە مەم و زین دەنووسێت ئەڵێ بە کوردی نووسیم تا خەلق نەبێژتن کو ئەکراد بێ مەعرفەتن بێ ئەسل و بونیاد. و خانای قوبادی کە لە 1741 مەنزومەی خۆسرەو و شیرین تەواو دەکات دەڵێت، ڕاستن مەواچان فارسی شەکەرەن کوردی جەلای من بەل شیرین تەرەن پەی چێژ نە دەوران ئەی دنیای بەدکێش مەحزوزن هەر کەس وە زوبان وێش. و نالیش بیری خوێنەر دێنێتەوە کە تەبعی شەکەرباری گەر کوردی ئینشا دەکا ئیمتحانی خۆیە مەقسودی لە ئەم داوا دەکا. لە کۆتایی سەدەی 19 بەڵام وەرچەرخانێکی زۆر گرینگ سەبارەت بە زمانی کوردی ڕوو دەدات و پرسیار لە بۆ بە کوردی بنووسین دەگۆڕدرێ بۆ بۆ بە کوردی نەنووسین و پێشەنگی ئەم هۆشیارییە تازە بەرامبەر بە زمان حاجی قادری کۆییە کە یەخەی نووسەر و عولەمای کورد دەگرێت کە ئوستادی خەتن لە ئەمسیانە وەک دی لە زمانی خۆی نەزانە و دەپرسێ ئێمە موئمنین نە ڕووسین بۆچ کفرە زمانمان بنووسین؟ لە سەدەی 19 بەولاوە زمانی کوردی دەچێتە قۆناغی خەباتێکی تازەوە، ڕۆژنامە و گۆڤار و جەریدە سەرهەڵدەدات، یەکەمجار بە کرمانجی و پاشان بە سۆرانی چاپ دێتە کوردستان، ژانرەکانی ئەدەب ژانرەکانی کەی ئەدەبی وەکوو چیرۆک و ڕۆمان و شانۆ پەرەدەسێنن و هەروەها زانستی ڕەخنەی ئەدەبی، کۆمەڵناسی، زمانناسی بە کوردی گەشە دەکا. مەنهەجی نوێی خوێندن دادەنرێت لە ئیستانبوڵ و پاشان لە سلێمانی کە مستەفا پاشا یاموڵکی وەزیری خوێندن لە کابینەی دووەمی شێخ مەحمود پەیڕەو و پرۆگرامی خوێندنی کوردی دادەنێت. دەیان مەدرەسە دادەمەزرێت و هەوڵ بۆ هوشیارکردنی میللەت دەدرێ. ئەدەب و بە تایبەت شیعر دەورێکی زۆر گرنگی هەیە، دەوری سەرەکی هەیە لە هوشیارکردنی خەڵک، لە بڵاوکردنەوەی فکری ناسیۆنالیزم و لە دروستکردنی خۆشەویستی بۆ وڵات و بۆ زمان و هەروەها لە دروستکردنی باوەڕبەخۆبوون. لەگەڵ هەموو ئەم هەوڵانە لە دوای شەڕی جیهانی یەکەم و دروستبوونی ڕۆژهەڵاتی ناوەڕاست و بێبەشبوونی کورد لە وڵاتێکی سەربەخۆ، زمانی کوردی تووشی کێشەی نوێ دەبێتەوە و دەبێت بە زمانی کەمینە. دەوڵەت نەتەوە تازەکان ئەساسی پێناسەی نەتەوەیی خۆیان لەسەر ئایدیۆلۆژیای یەک زمان، یەک نەتەوە، یەک زمان دادەنێن. لە هەندێ شوێن بە تەواوی بوونی کورد ئینکار دەکەن و لە هەندێ شوێن، زۆربەی شوێنەکان بە شێوەی سیستەماتیک کار دەکەن، کاریان کردووە بۆ لاوازکردنی زمان. کەمینە بوون، بەڵام وەک نووسەری ئیرلەندی مایکل کرۆنین دەڵێت، زاتی نییە، بەڵکو لە لە پێوەندی هێزە سیاسی، ئابووری و کولتوورییەکان دروست دەبێت. زمانی کوردی زیاتر لە 40 ملیۆن ئاخێوەری هەیە، کە زیاترە لە ژمارەی هەندێ زمانی ئەوروپی وەک ڕۆمانی، بوڵغاری، لاتڤیەن کە بە زمانی کەمینە ناناسرێن. بۆیە دروستترە بڵێین کە کوردی لە سەدەی بیستم بە کەمینە کرا. بەڵام کورد تەسلیمی ئەم کەمینە بە کەمینەبوونە، کەمینەکردنە و سڕینەوە نەبوو. نووسەر و نوخبەی کورد لە نەبوونی دەوڵەت ئەرکی موئەسەساتیان بینی. پیرەمێرد، تۆفیق وەهبی، حوسەین حوزنی موکریانی، هەژار، دکتۆر پاکیزە ڕەفیق حیلمی و دەیان کەسی کە کە هاوکات لە چەندین بەرە خەباتیان دەکرد. کەسێکی وەک پیرەمێرد کاری ڕۆژنامەگەری دەکرد، چاپخانەی بوو، کاری چاپی دەکرد، ئەدەبی کلاسیکی هەورامی بڵاوە کردەوە، فولکلۆری کۆ دەکردەوە، بە شێوازی نوێ تازەیە کردەوە، دەزانین کە شیعر و پەخشان و شانۆی دەنووسی و دەیان کایەی ڕۆشەنبیری کە نووسەرانی وەکوو پیرەمێرد دەوری گرنگیان بینی لە ستانداردکردنی زمان بە ڕێفۆرمی ئەلفوبێ و نووسین، پاککردنەوەی زمان و پێشخستنی زمان لە بوارە جیاوازەکاندا. ستانداردکردنی زمان پرۆسەیەکی بەردەوامە، ڕووداوێک و بڕیارێک نییە کە جارێ بدرێت و کۆتایی بێت. ستانداردکردنی سۆرانی لە سلێمانی دەستی پێکرد و شێوەی سلێمانی بوو بە شێوەی دەبێتە شێوەی ستاندارد، بەڵام کرمانجی کە لە تورکیە و سوریە قەدەغە دەبێت، پرۆسەی ستانداردکردنی بە زۆری لە دایاسپۆرا بەردەوام بوو و ئەگەرچی لە دۆخێکی جیاواز لە سۆرانی گەشە ئەکا بەڵام دوا ناکەوێ. هەروەها لە هەشتاکانەوە نوخبەی زازاکی لە دایاسپۆرا هەوڵی ستانداردکردنی زازاکی ئەدەن و ئەدەبی زازاکی پێش دەخەن و هەتا ئێستا بەردەوامن. هەورامی یان گۆرانی بەڵام لە دوای نەمانی دەسەڵاتی ئەردەڵان لە ناوەڕاستی سەدەی نۆزدەوە هەرەسی هێنا و ئەگەرچی ساحەبی کۆنترین نەریتی ئەدەبییە لە لایەن یۆنسکۆ وەکو زمانێکە مەترسی لەناوچوونی لەسەرە تۆمار کراوە. شیعر و ئەدەبیات دەورێکی زۆر گرنگیان بووە لە پاراستن و پێشخستنی زمان. زۆر وشەی تازە وەک شەمەنەفەر، ئەلەکتریک بۆ یەکەمجار لە ڕێگەی شیعرەوە هاتنە ناو زمانی کوردی و گۆڕانکاری لە هەندێ وشە و چەمکی کلیلی کە پێشتر لە زمانی کوردیا هەبوون بەڵام مانای ئیدۆلۆژی تازەیان گرتە خۆ لە سەدەی بیستم وەک چەمکی دەوڵەت یا وشەی دەوڵەت، میللەت و هەروەها وەتەن. ئەم گۆڕانکارییانە دیسان یەکەمجار لە شیعرا ڕوودەدا. ڕێکەوت نییە کە زۆربەی نوخبەی کورد یان سەرکردە سیاسییەکان شیعریان نووسیوە. پیرەمێرد کە خۆی بە شیعر دەڵێت ئیشی درۆزنەکان و کاتێ باسی خۆیەکا ئەڵێ پیاو عەیبە بڵێ شاعرە و بە شانازیەوە باسی ئەوە ئەکات کە چۆن ئەمین زەکی بەگی ڕازی کردووە کە واز لە شیعر شیعر نووسین بێنێت خۆی قەت وازی لە شیعر نووسین نەهێنا چونکو تێگەیشتبوو پتانسیلەکانی شیعر بۆ هوشیارکردنەوە و گۆڕانکاریە سیاسی و فکری و کولتوریەکان تێگەیشتبوو وەک خۆی دەڵێت شیعر خەیاڵ ئەکا بە فکر، فکر ئەکا بە فیعل و کردەوە. سەرهەڵدانی شیعری نوێ هاوتەریب بوو لەگەڵ سەرهەڵدانی ناسیونالیزمی کوردی و دەوری زۆر گرنگی بوو لە دروستکردنی ئەوەی کە بندیک ئەندرسن پێڵێ کۆمەڵگای خەیاڵی. بە هۆی زۆری ڕێژەی نەخوێنەواری لە کوردستان و کەمی تیراژی ڕۆژنامە کوردییەکان، کێشە ئابووری و سیاسییەکان، ڕێگرییەکان لە چاپکردن بە زمانی کوردی، ناسیۆنالیزمی کوردی نەیدەتوانی تەنیا پشت بە میدیای چاپی ببەستێت. بۆیە شیعر و ئەدەب وەک ئامرازێک بڵاوکردنەوەی ناسیۆنالیزمی پێ سپێردرابوو. بەڕاستی ڕامان لە شیعر و ئەدەبی کوردی زۆر لایەنی پرۆسەی مۆدێرنیتە و ناسیۆنالیزمان بۆ ڕوون دەکاتەوە کە لە ڕەوایەتی چەسپاوی گۆڕانکاریە سیاسی و هزریەکانی سەدەی بیستەم پەراوێز خراون. بۆیە لێکۆڵینەوە لە شیعر و ئەدەب نابێ بەس کاری زمانناس و ئەدەبناس بێ، بەڵکو سەرچاوە و بەڵگەیە، ئەبێ وەکو سەرچاوە و بەڵگە بخوێنرێتەوە بۆ هەموو ئەو کەسانێک کە لە باری و لە بوارە جیاوازەکانی زانستە مرۆڤیکانیش دەکەن. بێگومان ئەمە بۆ ئەدەبی شەفاییش دروستە. جگە لە ئەدەب و میدیای چاپی، کورد تەقریبەن زوو لە میدیا و تێکنۆلۆژییەکانی نوێ بۆ پەرەدان بە زمانی کەڵکی وەرگرت، لە ڕادوێ و دواتر تەلەوزیۆن و لەم دواییەش میدیای دیجیتاڵی. لەم خەباتی سەدساڵەی زمانی کوردی، زمانی کوردی لە زۆر لایەنەوە پێشکەوتووە، بە دوو شێوەی کرمانجی و سۆرانی ستاندارد بووە و بەڕاستی وێنەیەکە لە بەرخودانی میللەتێک بەرامبەر سیاسەتی زمانکوژی و توانەوە. بەڵام لە هەمانکات پێم وایە ئێستا زمانی کوردی لە دۆخێکی خراپترە لە سەرەتای سەدەی بیستم و ئالنگارییەکانی زیاترن. بە گشتی دیاردەی جیهانیبوون دۆخێکی سامناکی بۆ زمانەکانی دنیا دروست کردووە. لە 7000 زمانی دنیا پێشبینی دەکریێت کە تا کۆتایی ئەم سەدەیە نیوەیان لەناوچن و جیهانیبوون هۆکاری سەرەکییە. هەندێک وڵات هەیە وەک باس کرا سەنگاپور بە تەواوی وازی لە زمانی خۆی هێناوە و تەسلیمی ئینگلیسی بوو ئینگلیسی بووە بە زمانی پەروەردە و ئیداری و تجارەت. کوردیش وەک هەر زمانێکی کە لە نەزمێکی جیهانی پڕ لە نابەرابەریدا دەژی و بە دوور نییە لە هەژموونی ئینگلیسی وەک دەبینین لە کوردستانیش لە هەندێ ناوەندی خوێندن خوێندن بە ئینگلیسی پێش کوردییە. ئێستا پرسیار ئەوەیە چۆن بەرەنگاری ئەم دۆخە بین؟ چ دەرفەتگەلێک لە بەردەستی زمانی کوردییە و چ ستراتیژیگەلێک دەتوانین بەکار بێنین بۆ بوژاندنەوەی زمان و بۆ گەشەکردنی و بنیاتنانی پێوەندییەکی پەرەپێدەر لەگەڵ جیهانی دەرۆ، چون دەبێ ڕوو بە جیهان بین، بەڵام لە هەمانکاتا لە نەریتی زانستی و هزری خۆمان دانەبڕێین و بە شێوەیەک کە بتوانێت ئەم زمانە، پێشخستنی ئەم زمانە بەشدار بێت لە بەهێزکردنی ناسنامەی کوردی و بەرزکردنی ئاستی متمانە بەخۆبوون. چەند ستراتیژییەک دەخەمە ڕوو، یەکەم ستراتیژی بە ڕای من پێشخستنی ئەدەب، کولتوور و هونەر لە هەموو ژانرەکانە. زمان لە بۆشایی دروست نابێت، لە بۆشایی دروست نەبووە، بەڵکو لە بەستێنی هونەر و ئەدەب و کولتوورە دروست دەبێت، دەگوازرێتەوە و پێش دەکەوێت. بۆیە پێشکەوتنی زمان بەستراوە بە پێشکەوتنی کولتوور و سیاسەتی زمانی دەبێ گشتگیر بێت. دیارە نووسەر و شاعیر و هونەرمەندی کورد بەڕاستی شەڕیان کردووە و بەهۆی نووسین و بەرهەمهێنانیان ئەشکەنجە بوون، حەبس بوون، دوور خراونەتەوە و بە گشتی دەزانین نووسین و چاپکردن لە سەدساڵی ڕابردوو شێوەیەک بووە لە بەرخۆدان و لە نەتیجەی خەباتی ئەوان ئێمە میراتێکی دەوڵەمەندمان هەیە کە دەبێت خۆمان بیناسێنین و بە دنیاشی بناسێنین بەڵام ئایا لە لێکۆڵینەوە و پەروەردە چەندە سەرکەوتوو بووین لە پاراستنی ئەم نەریتی ئەدەبی و هونەرییە و ناسینی بە نەوەی تازە و و بە دنیا؟ ئەگەرچی کاری زۆر جدی کراوە، بە ڕای من لە لێکۆڵین، پۆلێنکردن و نووسینەوەی مێژووی ئەدەبی کوردی، فرە زاراوەیی زۆر لە بەرچاو نەگیراوە. جگە لە چەند بەرهەمێک وەک مێژووی ئەدەبی کوردی دوکتور مارف خەزنەدار کە هەوڵی دا وێنایەکی گشتگیر لە ئەدەب بە زاراوە جیاوازەکان بدا، بە گشتی فرە زمانی لە لێکۆڵینەوەکان غایبە و بە زۆری لێکۆڵینەوەکان لە سەر یەک زاراوە و لە سەر یەک بەش ڕاوەستاون. ئەمە لە مەنهەجی خوێندنیش ڕەنگی داوەتەوە. جیا لەوەی کە ئەمە لە ڕووی زانستییەوە کێشەیە، کێشەیەکی کەی جددی کە دروست دەکات وێناکردنێکی تەسویرێکی ناکاملە، ناکامڵ و نادروست لە مێشکی خوێنەر و خوێنکار و خوێنەر کە بۆ نموونە کرمانجی ئەدەبیاتێکی بەهێزی نییە یا زازاکی یا کوردی جنوبی بەڵام ئەدەب باشترین ڕێگەیە بۆ یەک لە یەک نزیککردنەوەمان و ئاشناکردنمان بە نەریتی هونەری یەکتر و ئەمە دەبێت لە مەنهەجی خوێندن ڕەچاو بکرێ و خوێندکار لانیکەم لانیکەم بە دەوڵەمەندی ئەدەبیات بە زاراوە جیاوازەکان ئاشنا بێت. پێشکەوتنی ئەدەب و هونەر متمانە بە باوەڕ و متمانە بەخۆبوونیش دروست دەکات کە ئەساسە لە پێشخستنی زمان و متمانە بەخۆبوون یەکێک لەو ئەساسە لەبەرئەوەی کە و یەکێک لەو خاڵانەیە کە ئیستعمار دەستی لەسەر دانێ و کاری بۆ کە کار بۆ لاوازکردنی دەکا. ستراتیژی دووهەم بۆ پێشخستنی زمانی کوردی لە دۆخی ئێستا وەرگێڕانە. ئەدەب و کولتووری ئێمە سەرنجڕاکێشن و بەتوانایە، بۆیە کە وەرگێڕانی ڕۆمانێکی کوردی لە ئێران تا 23 جار لە چاپ دەدرێتەوە. بە هەمان شێوە خۆشبەختانە وەرگێڕان بە زمانە ئورووپایەکان لە زیادبوونە. کورد ئەزموونێکی باشی هەیە لە وەرگێڕانی ئەدەبی جیهانی بە کوردی و لەم ڕێگەیەوە زمانی کوردی دەوڵەمەند کردووە. بەڵام. وەرگێڕانی ئەدەبی کوردی بۆ زمانەکانی دنیاش دنیا وەکو هێز و ستراتژییەکە کە بەکار دێ دەتوانێت بەکار بێ بۆ بوژاندنەوە و گەشەپێدانی زمان. ئەمە ستراتژییەکە بۆ نموونە کەتالانییەکان، باسکەکان و ئیرلەندییەکان زۆر بە سەرکەوتوویی کەڵکیان لێ وەرگرتووە. هەروەها وەرگێڕانی ئەدەبی بە هەژموونی شوناسی کورد لە دنیا وەکو جەنگاوەری قارەمان شوناسێکی کە ئیزافە ئەکا، شوناسی بەرهەمهێنەری فکر و هونەر و فەلسەفە، کە خۆی دەبێتە دروستکردنی باوەڕبەخۆبوون، بەڵام دەزانین کە تا ئێستا ئەو هەوڵانەی کە لە وەرگێڕان نەدراوە بەڕاستی هیممەتی شەخسی بوونە و بە دامەزراوی نەکراونە و لە سیاسەتی کولتووری نین. ستراتیژی سێهەم، بوژانەوە و پاراستنی ئەدیب پاراستنی ئەدەب و نەریتی زارەکی و فولکلۆرە. دیارە لاوازبوونی نەریتی زارەکی بەهۆی مۆدێرنیزەبوونی ژیان، شارنشینی، دوورکەوتنەوە لە گوند و سروشت و هەروەها مۆدێرنبوونی سیستمی پەروەردە، سیستمی پەروەردەیەک کە ڕووی لە ڕۆژاوایە، ڕووی لە ڕۆژاوا بووە و ئێستاش ڕووی لە ڕۆژاوایە، ئەم جیابوونەوە لە کولتوور، کەمڕەنگبوونی کولتوور ڕووی ئەدەبی زارەکی ڕووی داوە و شتێک یانی دیاردەیەکە لە زۆربەی وڵاتانا ڕووی داوە و کوردیش لەوە بەدەر نییە. فولکلۆر و نەریتی زارەکی سەرچاوەیەکی بێوێنەی وشەیە و دەتوانێ ئیلهامبەخش بێت بۆ وشەسازی و دانانی دەستەواژەی نوێ. جگە لەمە تێگەیشتنی تایبەتی کوردە بۆ ژینگە و هەڵگری زانستی خۆماڵییە لە ژینگە کەش و هەوا، خۆراک و بەرهەمهێنان کە بەرهەمی هەزاران ساڵ ڕامان و پشکنین و داهێنانە. کەوابێ کاتێک کە زانستی خۆراک و بەرهەمهێنان لە بەرهەمی کە بەرهەمی هەزاران ساڵ وتم ڕامان و پشکنینە لەناو دەچێت، تەنیا وشە و دەستەواژەکان نین کە دەمرن، بەڵکو بەشێکی گرنگی زانستی میللەت لەناو دەچێ و پێوەندیمان لەگەڵ جیلەکانی پێشوو دەبچڕێت. خۆشبەختانە لە دنیای زانست لە ڕۆژاوا لە ئێستادا تێگەیشتنێکی نوێ لە ئارادایە بەرامبەر بەوەی کە پی دەڵێن بەرهەمهێنانی زانستی خۆماڵی و لە هەندێ بوار ئەم تێگەیشتنە ئەم تێگەیشتنە نوێیە بواری زانستی تازەی خوڵقاندووە وەکوو ئێسنۆبایۆلۆژی کە کەڵک لە زانستی خۆماڵی کۆمەڵگاکان لەسەر ژینگەیان گیا و گیانلەبەران وەردەگرێت و زۆر دەستکەوتی زانستی تازە لەم هاوکارییە تۆمار کراوە ئەمە بۆ ئێمە دەرفەتە، چون پێشتر بەڕاستی زانست پێناسەیەکی ڕۆژاوایی هەبوو، بەڵام ئێستە کە ڕۆژاوا بە پێداچوونەوەی بە خۆی کردووە، زانست بەس بە ڕۆژاوا و ئورووپا مەحوەر پێناسەیەکی ئورووپا مەحوەری نییە، ئەمە بۆ ئێمە دەرفەتە کە زانستی خۆماڵی خۆمان بناسین، بیپارێزین و بیوەینە ناو مەنهەجی زانستەوە. بە بەڵگەکردنی فولکلۆر و ئەدەبی زارەکی کە هەنگاوی زۆر زۆر باشی بۆ نراوە بەتایبەت لە دە ساڵی ڕابردوو لە ڕۆژەڵات و لە باکوور هەنگاوی یەکەمی پاراستنیە بەڵام دەبێت لە ڕێگەی ئەدەبی نوێ پەروەردە هونەر و میدیای دیجیتاڵی تازەوە بڵاو بێتەوە بچێتە ناو خەڵک و هەروەها لە مەنهەجی خوێندن بەکاربێت تا لە فەوتان بپارێزێ. ستراتیژی چوارم دەعوەتێکە، وەک کۆتایی ستراتیژیمان، دەی باش. دەعوەتێکە بۆ پێداچوونەوەی هەندێ باوەڕ بە زاراوەکانی زمانی کوردی. فرە زاراوەیی هەڕەشە نییە، زەنگینی زمانە. سروشتییە. فرە زاراوەیی پەیوەندی ڕاستەوخۆی هەیە بە فرەچەشنی ژینگە. لەناوچوونی فرەیی زمان لەناوچوونی فرەچەشنی ژینگە و کولتوور و زانستە. لەناوچوونی هەورامی و کەلهوڕی و زازاکی دەبێ خەمی هەموومان بێت، نەک تەنیا ئاخێوەرانی ئەم زاراوانە. سیاسەتی زمانی کوردی و ستانداردکردن دەبێت ڕێز لەم فرە زاراوەیە بگرێت و هەوڵ بدا بۆ پاراستنیان و پەرەدان پیان لە ناو هونەر و پەروەردە و لە بەستێنی جیاوازا. ستانداردکردنی زمان و پاراستنی زاراوە جیاوازەکان وەکو مەحوی دەڵێ مانع الجمع نین. دەکرێت پێکەوە بێت و پرۆسەی ستانداردکردن کە پرۆسەیەکی بەردەوامە دەتوانێت پشتیوانی فرەیی زمان بکات و بەم شێوەیە دەوڵەمەندی زمان و کولتووری و ئەدەبی کۆمەڵگای کوردی بپارێزێت. لە کۆتایی حەزەکەم باسەکەم بە شیعرێکی ئەحمەد موختار جاف تەواو کەم کە دەقیقەن سەد ساڵ لەمەوبەر 1925 نووسی، نەوجەوانانی وەتەن تەوحیدەکەن ئەم میللەتە هەر لە کرماشان هەتا ورمێ و سنە و بۆکانەوە عەقرە و زاخۆ دەبەستن ڕێک بە قەد بۆتانەوە خانەقین و مەندەلی خاکی لوڕستان یەک بە یەک وەک وەسا ئەدروون بە باڵای مەنتقەی بابانەوە بەدیهێنانی خەونەکەی ئەحمەد موختار جاف بۆ کوردستان بە بێ ڕێزگرتن لە فرە زاراوەیی مومکن نییە. بۆیە کارکردن بۆ زمانێکی ستاندارد، ستانداردکردنی زمان نابێ هەستێک یا ترسی توانەوە لە لای. ئەم مرۆڤانەی کە لە بەشە جیاوازەکانی کوردستان هەن دروست بکات. زۆر سپاس. زۆر سپاس. با چەپڵەیەک بۆ هەر سێ بەشدار بوو. وابزانم بۆ خۆشمان تۆزێ باشترە جوڵەیەکە. زۆر ماندوو نەبن دەستان خۆش بێت و بە تایبەت جەنابتان کە زۆر فشوو درێژ بوون لەگەڵمانا. دیارە سێ بابەتی زۆر گرنگ و لە ڕاستیا بەشێکی زۆری ئەو هەرسێکیان جەختیان لەسەر جۆرێک لە ڕەشبینی بەرامبەر ئێستای زمانی کوردی، کە ئەمە بە بۆچوونی من بریتییە لە چاوەڕوانی زۆریمان، بریتییە لەو خێراییەی کە دنیا، هەموو دنیا خێرایەتی، پەلەیەتی. یانی زمانە زۆر زیندووەکان کە کاک دکتۆر وتی ئەڵمانی و فەڕەنسی لە بەرامبەر هەژموونی ئینگلیزییە، ئەوانیش کێشەیانە ئێستا. یانی بۆیە گۆڕانکاریەکان یانی ئەوەی کە ئەمڕۆ ئەکرێت یانی هەر هەر لە ڕاستیا ساڵێک بە هێندەی سی ساڵی 50 ساڵ لەمەو پێش 70 ساڵ لەمەو پێش کتێب دەرئەچێ ئەنووسرێت بیر ئەکرێتەوە بۆیە کاری زۆر زۆر ئەکرێ ئەم هەموو زانکۆیەت هەیە ئەم هەموو نامەی ماستەر و دکتۆرایە بە زیاتر لە 30 هەزار ناونیشانی کوردی ئەمانە هەمووی لە ڕاستیا پەیوەندی هەیە بەم 40 ساڵەوە زانی یانی لە جەنابتان وەک ئەڵێ بە تەمەنمان تیایە ڕەنگە لە شەستەکانا دە جار کتێبخانەی کوردی ئەهێنایەوە ئەبردەوە هەر دووبارە ئەبۆوە هەر ئەوەنە هەبوو چەند کتێبێک هەبوو بۆیە ئەوە لە ڕاستیا بەشێکی بریتیە ئیش ئەکەی بۆیە ڕەخنەت لێ ئەگیرێت هیوادارم کە زمانی کوردی بە هەموومان خزمەتی بکەین. خاڵێکی تر کە ئەمە بۆ ڤیم لە ڕاستیا نمونەی ئیشکردنێکی جیاوازە ئەمەی کە دامەزراوەی ڤیم ئەیکات من بە هاوڕێیانم وت وتم ئێوە لە یەنی دە ڕۆژی ڕابردووە ئیشەکەتان کرد لەبارەی زمانی کوردیەوە یانی ئەمەی کە ئەمڕۆ ئەیکەین ئەمە ئیشێکی ترە بۆیە هەمووی بێ بە پاکێجێ وەکو ئیشێکی گەورە کە ئەویش ئەوەیە ئەو هەموو ڤیدۆیە کە تۆمارتان کردووە چەندین کەسایەتی جیاوازتان هێناوە کە لەبارەی زمانی کوردی هەر بۆ خۆی ئەو ئیشکردنە ئیشکردنێکی ڕێکخراوە بانگێشتکردنێکی تایبەتی ئەو کەسانەی کە شارەزان یا ئارەزوو ئەکەن بەشدار بن ئەوەتانێ تاوەکو کۆتایی کە نزیک بە دوو سەعاتە ماونەتەوە، ئەوەش دیسان هەم سپاسی ئەوێ هەم شێوازی ئیشکردنی ڤیم دەرەخات کە من پێم دڵخۆش پێی دڵخۆشم و سپاسیان ئەکەم. زیاتر ناڵێم دووبارە سپاس بە ناوی ئێوە بۆ هەر سێ بەشداربوو.